ئەم کاتەتان باش بەڕێزان خۆشەویستان دیسانەوە لە ڕێی ڤیم پۆدکاستەوە لەگەڵی بەڕێز و خۆشەویست بۆ شیتەڵکردن و شیکاری و تاوتوێی پرسێکی دیکەی گرنگ بۆ ئێوە دێنەوە خزمەتتان. بابەتی ئەم جارەمان تایبەتە بە ڕۆژهەڵاتی کوردستان هەندێک جار پۆدکاستەکە بێ بخەینە خزمەتی ئەو ڕووداوە هەنووکەی و گەرمانەی کە لە ئارادان. ئێمە ئەمڕۆ لە دەیەمین ڕۆژی هێرشی سەربازی ئیسرائیل و ئەمریکاین بۆ سەر کۆماری ئیسلامی ئێران. شەڕەکە وەکو خۆشتان لە هەواڵەکانەوە ئاگادارین زۆر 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 گەرمە و بەردەوام شەڕی موشک و شەڕی درۆن و قەسفیهی فڕۆکە و ئیتر ئەوەی خوا حەزی لێتی و لێی نییە لەو شەڕهەیە بەکارەهێنرێ ئێمە لە ناوجەرگەی ئەم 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 ماجرایە خەمی شتێکمانە کە ناوی پرسی کوردە و بە تایبەتیش پرسی کورد لە وڵاتێکی گەورەی وەکو کۆماری ئیسلامی ئێرانە یاخود لە وڵاتی وەکو ئێرانە و لە سیستمێکی لە ژێرسای سیستمێکی وەکو کۆماری ئیسلامی ئێرانە بۆ ئێمە جێی بایەخە کوردستانی ڕۆژهەڵات چییە؟ ڕاستیەکەی ئەم پۆدکاستە بۆ یەکەین لەبەروی ئێمە زۆر کەم ئاگامان لە مێژووی خۆمانە هەت تەنانەت کە ئێمە خۆمان لە باشووری کوردستانی ئاگامان لە مێژووی باشووری کوردستانیش بە تەواوەتی نیە چ جای پارچەکانی دیکە لە کاتی بڵین ڕووداوەکانی حەلەب و هێرشیی گروپە چەکدارەکان بۆ سەر کورد لە ڕۆژاڤا چەند پۆدکاستێکمان تەرخان کرد ئەم ماوەیەش چەند پۆدکاستێک تەرخانەکەین بۆ ڕۆژهەڵاتی کوردستان بۆ ئەوەی ببێ بە دەروازێکی زۆر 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 بچووک و سەتایی بۆ ناساندنی ڕۆژهەڵات یاخود بۆ بردنەوە ناو کۆنتێکستە ئێرانیەکەی هی ڕۆژهەڵاتی کوردستان تەبێ لە کۆنتێکستی ئێرانیە بزانین ڕۆژهەڵاتی کوردستان چیەوە چۆن بۆ بەم ڕۆژهەڵاتی کوردستانە قسە لەسەر زۆر بابەتی گرنگەکەین لە مێژووەوە حتا کەمێک ئاماژە بە جوگرافیای کوردستانین دوای ئەوە جا لە سیستمی ئێرانی مامەڵەکردنی لەگەڵ کوردە هەمووی پۆدکاستەکە تایبەتە بە کورد لە ڕۆژهەڵاتی کوردستان و لە کۆنتێکستە تازەکەی ئێرانە کە لە دوای شۆڕشی مەشروتە و دروستبوونی ئێرانی مۆدێرن و دواتر سەردەمی پەهلەوی و دواتریش کۆماری ئیسلامی ئێرانە جێی گرتووە. بۆ ئەمەش هیچ کەسێک ڕەنگە لە پرۆفیسۆری یاریدەدەر و هاوڕێ و خۆشەویست و هەروەها مێژووناس و مێژوونووسیش و لێکۆڵەری مێژووی دکتۆر هەردی مەهدی میکە باشتر نەبێت. سڵاو لێ بێ. یاخوا بەخێر. سیاسینی عزیز هاوڕێ عزیزم. زوو زوو حەزەکەم مقابلەت بکەم لە بەرەوەی فریکوێنسیەکانمان لە ئینە بۆ یەکە بێ وەڵا من شەو کە ئەو شەوەی کە پێت وتم لەو ڕۆژە و ئێسش کە ویستم دووبارەی کەمەوە یعنی دوعاکەم بیرم چێ کە مقابلە مەکەیت چونکە لەگەڵ تۆیا زۆر داستانێکی زۆر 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 ڕێتی دوور درێژ و گفتوگۆیانێکی پڕ لە هەورازون شێومان بردەوە سەر زۆر جار کە ناقشەمان بێکەوە کرد ئەوانە کە سەیریانە کردین وایان زانی دوای پێش دەقە ئێستا ئێمن و تۆ ئەبێتە شەڕی گەرم شەڕی گەرم، بەڵام وایە. ئێستا کە بیرەکەمەوە بە درێژایی ئەو هاوڕێتی کە لەگەڵ تۆیان ڕۆشتووە بەرهەمی ئەو گفتوگۆیانە زۆر پرسیاری جوانی لا دروست کردوین زۆر بەدوای وەڵامیانە گەڕاون بەشێکی زۆریان بە کورتەکەی شەڕێک بووە خێری دەروبەرمانی تیا بۆیەوە لەوچێ خۆشتر قسە بکەم و سەر ئەو ئەوەش زۆر زۆر باشە چکە دۆستایەتی هاوڕێیەتی من و تۆ قەت نەبۆتە هۆکارێک بۆی کە ڕەئەکانی خۆمان بشارینەوە هەندێ جار زۆر دوور کەوتینەتەوە لە یەکتر زۆر جیاواز بووین یعنی تر ئەڵێ ئاسمان و ڕێسمانمان یەک نەبوو ئەوانە ئاسمان و ڕێسمان بووین بەڵام خۆشەکە لە بۆ کە تەحملی یەکترمان کردووە و نەمان هێشتووە جیاوازی فکریکە خۆت ئەزانی لەناو ناوەندی ڕۆشنبیری کوردیا زۆر بووە بە باوکە لە ڕووی فکرەوە لێی جیاواز بێت لە ڕووی کۆمەڵاتیەوە پەیوەندی بپچڕێنی لەگەڵیا سواز بخوا من و تۆ ئەومان کوردستان و نیشتیمان هاوبەشە هاوبەشە بە دڵنیایی وەکو خۆشەویستی کوردستان ئەوەیە جا ئەوە نەبێ بە مجاملە شتکە ئەهلی مجاملە نین بە دڵنیاییەوە بەڵام من ئەزانم کە تۆ چۆن مەعریفەی خۆت و سەقافە و و ئەوەی کە هەتە لە ڕووی بیر و ڕاو دنیابینیەوە چۆن دروستت کرد وەزانم خشت بە خشت بە چنگەکڕێ دروست کرد بۆیە زۆر لە زۆر گەنجیەوە خۆت ئەزانی لە سەردەمی زانکۆ ئاگام لێتە بۆیە ڕاستی ناترسم لە هەر پرسیارێک کە لەتی بکەم ینی لەمە بۆم بابەتە بە تایبەتی بەلامەوە گرنگە حەزەکەم لەوە دەست پێ بکەین ینی هەندێک خەڵکێ زۆر زۆر متمانیان بۆ هەیە کە ئێمە هەموو شتێکە زانین بۆ منەکەڵی کورد یەکسەر چی هەنی بۆ ڕۆژهەڵاتی کوردستانی شەمان تێڕوانی تێڕوانینمان هێت تۆ تا چەند لەگەڵ ئەوەی کە ئێمە دیسانە بچینەوە بۆ گرێ سۆکراتیەکە بۆی کە من ئەزانم کە نازانم ینی بەڕاستی ئەبێ ئەترافکەین کە لەسەر پرسیارەکە ڕوو بە تۆ نیە چونکە دڵنیام تۆ زۆر زۆر شارەزای ئێران و بۆ ڕۆژهەڵاتی کوردستانی یانی بەبێ مجاملە و بەبێ ئەوەی کە هینکەمەوانە بەڵام ئەبێ دیسانەوە بچینەوە ئەو پرسیارە ئایا ئێمە ڕۆژهەڵاتی کوردستان ئەن ئایا کورد ئەناسین یەکەم دووەمیش ئایا ئاگامان لە ڕۆژهەڵاتی کوردستانە یان نا؟ دەست خۆش خۆی بۆی کە وەڵامی پرسیارەکە وەرگرینەوە لە تەنیشتی هەموو ئەم گێڕانەوە بێ من داوا لە بیرنان و بیسرانی خۆشمەکەم کە لێرە پێکەوە گفت ئەم گفتوگۆیەکەین بەر لە هەموو شتێک ئەبێ لەو مێژوونووسیە چنراوە ڕەسمیە دەرچین کە بەشێکی بەرهەمی مێژنووسی کۆڵنیالیزمە و بەشێکیشی بەرهەمی دایکاری نزیکی سەردەستەکانە ئەمە زۆر زۆر گرنگە بۆچی واڵم چکە من ئێستا ئەگەر من تۆ دانیشین چوار ساعتر قسە بکەین لەسەر کوردستان بەگشتی و بەتایبەت ئەوەی کە ناونراوە ڕۆژهەڵاتی کوردستان هەرچی بڵێی خەڵک ناوانی ئەمە لە کوێوە ئەڵێت ئەی ئەوە نیە فلانە مێژنووس وا ئەڵێ فلانە مێژنووس ئەوە نە مێژنووسی بەدیلیان کردووە مێژنووسە ڕەسەنەکە مێژووە ڕەسەنەکە یاخود بڵێن ڕابردووە ڕەسەنەکە لەناو مێژنووسینەوەیە ون بووە بۆیە ئەمە تێبینی یەکەم تێبینی دووەم ئەوەیە کە مێژنووسی و دیراسەی مێژوویی جیایە لە حکایەتخوانی و ڕابردوونووسی مێژوونووسی بریتیە لە بیرکردنەوە لە ڕابردوو بەڵام ڕابردوو نووسی ئەوە ینی ئەو چیرۆکی بەر ئاگردان و ینی ئەوانەیە کە مناڵی پێ ئەخوێنی ئەوە زۆر زۆر جیاوازە بیرکردنەوە لە ڕابردوو بیرکردنەوەی ئینسانی ئەمڕۆیە لەوەی کە پێویستێتی لە ڕابردووی خۆیە تو ئێستا کە ئەمڕۆ ئەم پرسیار لا دروست بووە لە ئەسنای شەڕێکی گەورەی هەرێمی وا خەریکە بەرەو جیانیش دەچێت بیرەکەیتەوە ڕۆژهەڵات چییە پرسیارێکی بێلایەنانە نییە هاوڕێم چونکە تۆ پرسیارێک لەسەر ئەوەکەی کە چۆن سوود وەرگری لەم فرسەتە کە ئایندەکان لە نێو ئایندەکانە کام ئایندەیەکی باش بۆ ڕۆژهڵات هەڵبژێری و بۆ کوردستان هەڵبژێری و بۆ ئاشتی جیانیش چونکە دوجار ئێمە کوردین و هێمن وتەنی هەم شیوەنی ئینسانیمان هەیە هەم ئەمانەوەی حاشاش نەکرێت لە کورد بوونمان بۆیە بیر لە ڕۆژهەڵاتەکەیتەوە کەواتە هیچ پرسیارێ لە مێژنووسە بێلایەن نییە هەموو ئەو مێژوانش کە نووسراونە لەسەر ڕۆژهەڵاتی کوردستان کە جۆر لە جۆرەکان ڕۆژهەڵات ئەکەنە بەشێک لە مێژنووسی خەڵکی دیکە ئەوانە بە دڵنیایی بێلایەن نین و بەشێکن لەو گەڕانە ڕسمیان کە هەیە لە تەنیشتەوە یەک لێشا ڕۆشنبیری وەزیفی هەیە کە ئەرکی ئەوە بووە کە ئەم ڕۆژهڵاتە وا بناسێنێت کە ئەوان ئەیانەوێت لەبەرەوە داواکارم کە کاتێ هەموو ئینسانێکی کورد کە مێژوو ئەخوێنێتەوە بە میتۆدێکی پۆستکۆلۆنیالیزم و جۆر لە جۆرەکان هەم لە ڕووی زەینیەوە خۆی ڕزگار کا کە ئەم تێکستە مەرج نییە موقەدەس بێت بەوەی منیشەوە دووەمیش بۆچی مێژوو سەیرەکات ئەمە زۆر زۆر گرنگە لە فەلسەفەی مێژوو ئەمە ڕۆحەکەیەتی وەکو ڕیکۆر ئەڵێ لە تەنیشت هەموو مێژوویەکیش کۆمەندەوە مێژووی شکست خواردوەکانیش هەیە کە لە جاری وای ئەو مێژوو ڕاستەقینەکەی ئەو مێژوو ڕاستەقینەکەی کاتێ ئێمە ئێمە بە جۆری جۆرەکان زەینمان داگیر کراوە بە دڵنیایی ئێمە ئێمە هەم لەسەر ئاستی ئیستیشراق کە هاوکاری کۆڵۆنیالیزم بووە بە تێزە سعیدیەک ئیدوار سعیدەکە هەم لەسەر ئاستی وڵاتانی سەردەستە و نزیکیش وە کاری زۆر گەورەیان کردووە بۆ تێکدانی زەینی ئێمە بۆیە پێش وەڵامدانەوەی پرسیارەکەت من حەزم کرد ئەم پوختەیە بڕۆم لەبەرەوەی زۆر زۆر گرنگە سەیری ئەو تەڵانە بکەین ئەو تەڵانە بتەقێنین کە لەبارەی مێژنووسی کوردستان بەگشتی و ئینسانی کورد و هەر ئینسان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە کە لەسەری ڕۆشتووە یعنی تۆ بەلاتەوە سێر نەبێ باسی ڕۆژهەڵاتەکەی ئێمە یەکەمین مێژنووسی ڕۆژهەڵات ڕۆژهەڵاتی ناوەڕاست مەستورەی ئەردەڵانیە بەڵام لە ئێرانە بە مێژنووسی مەحەلی ناسراوە تۆ سێرچی بۆ بکە بە مێژنووسی بۆنمونە ژن نایەت بە مێژنووسی نێوچەیی یەت یعنی مێژنووسی مەحەلی یعنی چی یعنی مێژنووسی شارێکی ناو ئێران یعنی سەری ئەم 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 مێنە بۆیە زۆر زۆر گرنگە وشەکان بێلایەن نین لە نووسینەوەی مێژووە هیچ وشەیە بێلایەن نییە کاتێ یەکێ بە تۆ ئەڵێ جیاخواز تۆ ئەڵێ من شانازی پێوەکەم نابێت هەر ئەسڵەن ڕێگەی نەی ئەم قسە بکە بڵێ من سەربەخۆیی خوازم جیاخواز نیم وشەی وشەی هەموو ئەو شانەی کە بەکارهێنرێن کوردستانی ئیران مناتقی کوردنشین کوردی ئێران هەموو ئەم شتانە بەشێکن لەو چنین و لەو نەکە ئێمە ئەبێت لەمان دەرچین بۆیە تۆ زۆر گرنگە هەرچی خوێنیتەوە بە گومانەوە بخوێنەوە وە شکاکێتیش مەرجێکی توێژەر خوێنەری باش بەڵێ کەواتە ئێمە حکاتێکمان هەیە حکاتی ئێرانیە و ئەفسانەیەکیشمانەیە کە ئەفسانەی فارس و ئەفسانەی ئێرانیە ئەبێ ئەم حیکایەتە بەلا بنین و خۆمان دیسانەوە شۆڕ ببینەوە بە مێژوە چکە بێگومان خەڵکی زۆر گەورەمان هەبووە ئەرشیفمان هەیە مێژوونووسمان هەبووە خەڵکی زۆر دانشمەندمان هەبووە ینی ئەبێ دیسانەوە بگەڕێنەوە بۆ تێڕوانینی ئەوان لەسەر خۆمان نەک ئەوەی کە کۆڵۆنیالیستەکان خۆرەڵاتناسەکان بە تایبەتی و پۆست بڵێن خەڵکی ئەم داگیرکەرەکانی کوردستانیش لەسەر ئێمە چیان وتووە ئەبێ بگەڕێنەوە بۆ بۆ هینی خۆمان دوور ئەبێ حکایەتی خۆمان دەست خۆش زۆر بگێڕینەوە یارمەتی وا من ئەتر ئەوە ناڵێمەوە هەر ویستمەوە بڵێم بەڵام ئەگەر بۆیە ئەگەر تۆ بگەڕێیتەوە بۆ مێژوو ڕاستەقینە ئەبێ خۆی مێژووی ئەسڵ ئەوەیە کە تۆ خۆ دەینووسیتەوە یعنی ئێمە شتێک پێ بڵێم خەڵک بۆ تەبەری خۆشەوێت لە عالمی لە نووسینەوەی مێژوو ئیسلامە لەبەرەوەی کە تەبەری خۆ لەبەرەوە کە تەبەری خۆش ناکە تاریخی ئادەمی نووسیوە پێش تەبەری دنیای خەڵک مێژووی ئادەم و حەوای نووسیوە خەڵک تەبەری خۆشەوێ یاخود پشت بە تەبەری ئەبەسێ لەبەری کە هاوسەردەمی خلەفای عەباسیە معلوماتی دەستەیەک لە خلەفای کەواتە تۆ گەر مێژووی ڕاستەقینەی خۆت بنووسیتەوە ئەبێ دەستەیەک لە هاوسەردەمی خۆی وەرگریتەوە بۆیە مێژوو زارەکی کە جاران بە کەم سەیرەکرا بە پێچەوانەوە ینی ئێستا خەریکە جێ بە مێژووی نووسراو ئەبەستێت چونکە مێژوو نووسراو سیاست و گێڕانەوە کە جۆرە لە جۆرەکان یعنی جۆرە بۆتە بت و بۆتە خوای مێژنووسی بۆی گومانە کرد لەسەر ئەم ئەم تێکستانە لەسەر ئەمانە لەبەری لە پشت لە پشتیەوە لێشاوێک لە دەستگایکی گەورە هەیە بۆ بۆ بەکارێنان نووسینەکان بۆیە ئەمە زۆر بەلامەوە گرنگتر بوو لە وەڵامی پرسیارەکە ئێستاش مەسەر وەڵامی پرسیارەکە بۆ وەڵامدانەوەی ئەم بابەتە ئێمە ئەبێت بیر لەوە بکەینەوە کە دەستنووسەکانمان باسی چیەکەن مێژنووسە کوردەکان باسی چیەکەن مێژنووسە کانی پێش دەرکەوت دەوڵەتەوە باسی چیەکەن مێژنووسەکانی پێش کۆڵنازیم باسی چیەکەن من لەوانە وەڵامەکە وەرەگرمەوە ئێستا کاتی ئەوە نیە بەڵێم یەک بێ سەرچاو باشترین سەرچاوەکان بۆ تێگەیشتن لە مێژووی کوردستان بریتە لە شوێنەوارەکان کە ماون لە کوردستانا ئەوە ئەتر ینی ناتوانانی دەستکاریان بکەیت مەگەر بیان دزی و بێشیان دزی بشیان بێتە لۆڤەر و بشیان بێت هەر شوێنێک تر هەر شوێنواری کوردستانن دومیان ئەو میراتە زارێکیە کە ماوەتەوە لە ناو داستان و فۆلک و ئەو جۆرەشتانە سێمیان ئەو بلدان و مەسالیک و مەمالیکەکان مالیکان کە لە تاریخ دەورانی ئیسلامیان نووسراون لەگەڵ کتێبە ئاینەکانە کە ئەوانیش جۆر لە جۆرەکان جوگرافیا بەشێکی زۆری داگیر کردووە لەوانەوە سیرکەین ئێمە وڵاتانی ناوچەکە عراق دروستەکەن ئێرانی مۆدرن دروستە بێت تورکیا هاوچەرخ دروستە بێت سووریا هاوچەرخ دروستە بێت ئەمانە بە دوو شێوە تاریخی کوردی چەواشەکەن هەموو ئەو ناوچانەی کە هی کوردستانن هەرێکە و پشتی خۆی دابەشەکات و مێژووی خۆی پێ ئەنووسێتەوە بەڵام لەو شوێنەیە کە مێژوو ڕاستەقینەی تۆیە پشتی تێک کاتێک کە باسی ڕۆژهەڵاتی کوردستانەکەی ئەڵبەتە ئەو چەمکی ڕۆژهەڵات و باشوور و ڕۆژاواش ئەو خۆی کێشەی لەسەرە بەڕاستی ئەگەر تۆ سەیری جوگرافیای دابەشبوونی هێڵەکانی پانی و درێژی بکەیت لە ڕاستیا مەرج نییە هەموو ڕۆژهەڵات بکەوێتە ڕۆژهەڵات ئەسڵەن ناوچەکانی لوڕستانی ئێمە ئەکەونە باشووری هەرە باشووری کوردستانی گەورەوە کوردستانی مەزنەوە لەبەرەوە بەڵام من لێرە کە ئەڵێم ڕۆژهەڵات یعنی بیرم لە بەدیلێ نەکردێتەوە ڕاستیەکەی وشەی ڕۆژهەڵات لێرە مەبەستم ئەو ناوە باوەیە کە بەکارهێنرێ بۆ ئەو کوردستانی کە لکێنراوە بە ئێرانەوە ئەنی با ڕوون بێت تا ئەخیر مەبەستم ئەوەیە ڕۆژهەڵاتی کوردستان مەس ئێمە زانین دێرینترین دەوڵەتی ناو ئێران هەگەل چای ئەوانە بیگەڕن دێرینترین دەوڵەتی ناو ئێران کە مێژنووسی ئێران زۆر پشتی پێ ئەبەستێت ئەوان لە تەریخی ڕسمیانە بە مێژووی هەخامەنشین دەست پێکەن بەڵام لە ڕاستیا دێرینترین و یەکەمین دەوڵەت کە دروست دەبێت دەوڵەتی ماد و ماد لە دڵی ڕۆژهەڵاتی کوردستانە دروست دەبێت و تاکە مێژوو یعنی تاکە دەوڵەتێکی هاو ئیمپراتۆریایەکی هاوسەردەمی خۆیەتی کە شەرعیەتی لە زەمینەوە وەرگرتووە ڕۆڵ ینی کۆنفیدراسیۆنێکی ئیتنیکەکانی ناوچەکانە لەسەر ئەساسی سیاستێکی ئەقلانی و ئەقلانێتێکی سیاسی دیاکۆ کە وەکو قازیەک خەڵک پێویستێتی پەیمانێک پێکەوە دروستەکەن و لە هەمەکدانە لە ئەکباتان ئێوە ناوی دیکەشی هەیە لەوێ بێتە پایدانی ئێستا بە هەمەدانی ئەمڕۆکە و هەمەدانی ئەمڕۆ ئەوە یەکەمین ناڵم یەکەمینە بەڵام تقریبا دەرکەوتنی مێژوویەکە کە لە مێژنووسی ئەخریقیا زۆر زۆر باسەکرێت مەسەن ئێمە لە هیرۆدۆت کە باوکی مێژووە باس کراوە لە ئەوانی دیکەش لە جوگرافیاکانە لە نەخشەکانی بەتلیمۆسا کە ئەوانە هی پێش زانین باسەکەم کەواتە ئێمە ئەگەر بیر لە کورد بکەینەوە و یەکەمین دەوڵەتی کورد بکەینەوە ئێمە ینی یەکەمین دەوڵەت لە ناو ئێران بکەینەوە چاو لە ماد ناتوانانی پۆشی بۆیە سەیر ئەگەر پێشەکەم بیرما بێت بەڵام مێژوونووسی ڕسمی ئێران کە دەست پێکە بە مێژووی خامنشین دەست پێکە لە کاتێکا هەمەدان بە فارس دەزانێ بەڵام فعلەن ئەوان زیرەکانە بۆیە وتم مێژوو مێژوونووسین ئەوەیە کە تۆ ئیشت چییە بە ڕابردوو نەک ئەوەی حەقیقەتی ڕابردوو چی بەڵێ. بیرکردنەوەی لە ڕابردوو. کەواتە ئەمە ئێمە لە هەمەدان دەست پێکا و ئێمە هەرێمی دوایی ئەبێتە هەرێمی میدیا، ئەمە ڕۆژهەڵات لەوێ دەست پێکا. بەڵام لە سەدەکانی ناوەڕاستا ئێمە دنیای میرنشینی ترمان، ئەڵبەتە هیچ ئەمە لەوە کەم ناکاتەوە مامۆستا یاسین، ئێمە من باسی دەوڵەتم کرد، بەڵام ئەگەر باسی گەل بکەی لە ڕۆژهەڵاتی کوردستانا و لە هەموو کوردستانا ئێمە ڕەسەنترین گەلمان بریتیە لە گوتیەکان. جودی گوتی کە جودی گوتی ئارین یعنی ئەوەی کە پێی وترێ ئاری هندو ئەوروپی نین لە زمانە ئاری نین لە ڕەچڵەکە ئەگەر ئاری بە ڕەچڵک دابنین و ڕەسەنترین گەلی ئەم ناوچێن ئەگەر تۆ قرار بێ یەکێک بیکەی بە هەر شتێک گوتی تەنیا گوتیە تەنها گوتی یانی ئەگەر پێم وابێ تێستە جینەتیکی و ئەوەی کرۆمۆسۆم و DNA و ئەوانەش ئەوەی سەلماندووە. ئەوەی بەڵێ توێژینەوەکانی دوای 2005 کە بە یانی نەک توێژەرێک دوو توێژەر تیمی گەورەی توێژەران یانی ئەگەر کۆی کەیتەوە هەزار توێژەر زیاتر بەشداری کردووە و هێنری بێشلەر یەکێک لە توێژەرە نەمساویەکان کارێکی زۆر زۆر مەزنی کردووە و دوای ئەویش 16 حەڤە لە 2021 و 22 توێژینەوەی تازە زۆر زۆر خراوەتە ڕوو لەوبارەوە دەریخا ئەو DNA من ئەوەیان لەوە چی هەڵگرین بۆ دواتر ئەگەر بوار مایەوە. بەس ئەوە یەک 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 ئەگەر یەک هەڵوێستەی لەسەر بکەیت یانی لە ڕووی جینەتیکیەوە ڕەسەنترین خەڵکی خۆرهەڵاتی هی ناوەڕاست ئەکەوێتە ئەو شوێنەی کە پێوترێ ڕۆژهەڵاتی کوردستان لە ڕووی جینەتیکیشەوە هیچ ڕەبتێکی نە بە فارس نە بە تورکەوە نییە و ئەوە کەمترین سەلمێندراوە ئەسڵەن کەمترین بەڵێ هاوبەشی بەڵێ هەیە. هاوبەشێتی DNA کوردەکان بە گشتی و ڕۆژهەڵاتی کوردستان بە گشتی لەگەڵ هاوپێڕەکانیان لە ناو ئێرانە دوورترینیان لە فارسەکانەوە بالضبط دوورترین ئوستوری ئامۆزایەتی و ئەوانە بە درۆ خاتەوە ئامۆزای دوای باسی ئوستورێشەکەم کە مەسەلەی ئاریبوون چۆن لەگەنە بەڵام ئەمێ لەسەر جوگرافیای مێژوویی ڕۆژهەڵاتی کوردستان یاخود دەوڵەتەکانی کوردستان لەوێ و بۆیە لە ڕووی ڕەچەڵەکەوە کورد بەرهەمی گوتەکانن لەمەشا من یعنی جگە لە مێژنووسیە کۆنەکان تەنات کاتێک باس دەوڵەتی ماد کراوە لە سەرچاوە ئەخریق کۆنەکانە وتراوە دەوڵەتی ماد نەوتراوە گەلی ماد ئەلێرەیە مێژنووسی ئێرانی چەواشەی ئەوەشی کردووە ئێمە ینی مادیان لێ کردوین بە نەتەوە یاخود بە ئیتنی یا بە قەوم لە کاتێکە ماد دەوڵەتە وەک چۆن عێراق عێراق یەکسان نییە بە عەرەب وەکو چۆن ئەڵێی سووریا یەکسان نییە بە عەرەب بە هەمان شێوە بۆ تورکیاش بەڵام وتراوە گوتیەکان لە دەوڵەتی یا لولوبیەکان یا بەو شێوەیە ئێمە دنیا کاشەکان لولوبیەکان ئەمانە هەمووی میراتی خوریەکان نەتەوەی زۆر دێرینترمانەیە و سەرچاوە شوێنەوارەکانی وەکو بێستان سوور وەکو شەرم وەکو شوێنی تریش کەن زۆربەیان پاڵپشتی ئەم تێزە ئەکەن و لە ڕۆژهەڵاتی کوردستان ناوچەکانی موکریان دنیای شوێنەواری مێژوویمانەیە کە پشت بەستن بەوە یینە سەر سەدەکانی لە دەرکەوتنی ئیسلام و ئەوانە من بە خێرایی ئەڕۆم چونکە بەرنامەکەی تۆش هەر ئەو هەر ئەو ئەبێ بچینە ناو ئێمە دەوڵەتمان هەبووە کە زۆر گەورەتر بوو لە دەوڵەتی تاهیرەکانی ئێران لە دەوڵەتی سەفاریەکان بەوان وتراو ئەمیر بەڵام ئێمە لوڕی گەورەمان هەیە لوڕی بچووکمان هەیە ئەمارەتەکانی بڵێن موکریانمان هەیە شتی زۆر زۆرمان لە سەدەکانی ناوەڕاستە کە دواتر پەلەکێشن و لە سەدەکانی لە نێوان ناوەڕاست و مێژوی نوێشا ئێمە دەوڵەتی ئەردەڵانمانە لە ڕاستیا هەندێک کات کە بە زوڵم من ئەم ئیستعارەیەم لە دکتۆر ئیسماعیلی شەمس وەرکە و کتێبێکی زۆر زۆر باش و نایابی هەیە لەبارەی ئەو کیان و دەوڵەتە کوردیانەوە کە لە سەدەکانی ناوەڕاستە هەبوون لە ڕاستی ئێمە زوڵم لە خۆمان ئەکەین جاری وایە کە ئەڵێن میرنشینەکان لە کاتێکا ئێمە سەفارەکان بڕۆسێکە بە ئەمیر ناویان براوە و خوتبەیان بە ناوی خەلیفەی عەباسیەوە خوێنتەوە چیە سکەیان هەر سکەی عەباسی بووە یعنی تابع بوون ساڵانە پاریان ناردەوە بۆ خەزێنەی بەغا بەڵام ئێمە زۆر جار زۆر جار بە دەیان ساڵ تێپەڕیوە میرەکانمان ئەسڵەن هیچ پەیوەندیکیان بە بەغداوە یاخود بە دەروازەیەکی تر یاخود بە پایتەختێکی ترەوە نەماوە. بۆیە مێژوونووسی کورد لەژێر کاریگەری ئەو دوو جۆرە داگیرکردنە زەینییە هەم ڕۆژهەڵاتناسەکان کە بەشێکیان یا لە ئەستەنبوڵەوە هاتن نان و پۆشاک و خۆراک و مانەوەیان عایدی دەوڵەتانی ئەوێ بووە قورس بووە تۆ ئەگەر سەفەرێکی زانستی بکەی ئەبێت دەوڵەتێک لە پشتەوە بێت یاخود وڵاتەکانی وەکو نەمسا و ئیسپانیا و بەریتانیا ئەوانە ئەوانە ئەوانیش دیسانەوە هەر بە سەفارەت و بە ڕەسمیاتی ئیداری و سیاسی هاتوونەتە ناو ناوچەکەوە یا بە ئەستەموڵە هاتوون لە چاوی تورکێکەوە لە چاوی عوسمانیەوە کوردیان ناسیوە بە دڵنیایی وایان زانیوە بەشێکین لەوان یاخود لە ئەسفەهانەوە هاتوون یاخود لە تارانەوە هاتوون دیسان لەوێشەوە هەر تۆیان وەکو بەشێک لە تەوابع و ڕەعیەتی مەسەلەن شا و یا سوڵتانەکانی ئێران زانیوە بڵێن وشەی ئێران ئەو کاتە بەکار نەهاتووە سەفەوی مەسەلەن زانراوە بۆیە ئەوە دیسان چەواشە کراوە لەبەرئەوە ئێمە ئێمەش تەسلیمی ئەو ئەو مێژوونووسیە بوون لە کاتێکا ئێمە تۆ ناتوانی سەردەمێک لە سەردەمی ئەردەڵانە بەڕاستی دەوڵەت بووە بۆیە مێژوونووسی ئەردەڵان عەفو مێژوونووسی کورد لە ڕۆژهەڵات بەڕاستی دووبارە جۆرێک لە جۆری نووسینەوەی ئەوێت و لەسەر ئاستی جوگرافیاکەش ئێمە. هەر لە سەرەوە بڕۆین لە بڵێن لە ئاراراتەوە وەریگرە ئەمڕۆ مێژووی ئەمڕۆی ڕۆژهەڵاتی کوردستان ناوچەکانی ورمێ بەشێکی سنووری تا ئەگاتە خەتی تەماسی تەورێز ئەگرێتەوە هەروەها موکریان و ئەوەی کە مەهاباد دڵەکەیەتی لەوێوە ئەی بینی کە ئەمە ئەمووی ڕۆژئاوای زاگرۆسەکە وەروەها شاری سنە کە ئەو تەنها کوردستان بۆز بۆ ناوچەی ئەو ئەڵێن هەروەها کرماشان و ئیلام لڕستانات یعنی هەموو منتیقەی لڕ و بەختیاری و ئەوان ئەو شارانی کەن کە لەوێ بین بە دراوسی عەرەبەکانی جنوبی ئێران نەک شوێنی تر و لەوێشەوە تقریبا هەندێک جار هەندێک سەرچاوەکان وەکو مەسە عەبدولعەزیز یامۆڵکی ئەیباتەوە سەر کەنداو هەندێک جار هەندێک مێژوو ئەیباتە سەر کەنداو هەندێکیش ئەڵێن نا لەوێ کۆتاییەت بەڵام لە هەموو حاڵتەکە تۆ ناتوانانی سنووری کۆنکرێتی لە نێوان ئەم نەتەوانە لەم ناوچانە دیاری بکەی بەڵام ناوچەیەکی زۆر بەرین و فراوان کە ئەمە لە ڕووی پێکهاتەی ئاینیشەوە زۆر زۆر گرنگە باسی بکەین هەڵەیە گەیە دیسانەوە لە ڕاستیا من ئەمڕۆ لەوە چێ زیاتر خەڵکی ڕاستکردنەوەی هەڵاستکردنەوەی هەڵە بین هەڵەیەگەیە کە زۆر جار ڕۆشتووە لەبەر ئەساسی لەسەر ئەساسی بزوتنەوەی ڕزگاری خوازی کورد جاری وایە تەنها ڕیوایەتێکی عراقی وەرگیراوە لە بزوتنەوەی ڕزگاری خوازی کورد ڕیوایەتی کوردی باشوور وەرگیراوە یا کوردی باکوور وەرگیراوە ڕاستیا هەڵەیە زوڵمێک کراوە لە ڕۆژهەڵات و و تەنانەت لە ناوچەکانی خانەقین و ئەوانەش هەڵەیەکی کوشندەیە ئێمە پێمان وایە کورد زۆرینەی ڕەهای سنەیە لە ڕاستە بڵێم نیوەکەم نیوە کەمتر نییە ئێمە شیع مەزەبمانەیە بێجگە پێکاتەکانی دیکەی ینی کریسیانمان هەیە کاکەیمان هەیە ئێزدیمان هەیە ئەو لە ڕۆژهڵات هەمان هەموو پێکاتە ینی کوردستانێکی بچووک لە ڕۆژهڵاتە هەر هەمووی هەیە ینی ئەوەی ئەوە سیاستێکی گەورەی کۆڵنیالستی زائیدەن مێژنووسی ڕسمی وڵاتانی نزیکە کە بە تۆ بڵێ تۆ بڵێ من کورد هەمووی سونەیە بۆ ئەوی بە ئیسراحەت بتوانێت لڕ لە تۆ جیاکاتەوە وەک و ئێمە باج ئێمە ناوە لە عراق حاڵی حاضر لە فەیلەکان ئەم باج ئەین و ئەگەر وا بڕوا ینی دوور نییە بۆ نمونە لە ڕووی ئیتنیکیشەوە هەورامیەکان جیاکەن لە کان جیاکەنەوە لە لە ڕووی زمانی شۆری کوردستان بەڵێ پەلەوی ئەیکەمە ئەخیر وەڵامی ئەو پرسیارێکەمە کە زۆر ئاوکێش بوو لە ڕووی پێگاتەشەوە لە ڕووی زمان ئەگەر هەر تەسنیفەکەی زۆر زۆر ڕاسترەوەی شەرەفخانی بەدلیسی ئەگەر ئێمە کرمانجی ژوورو و کرمانجی خواروو لەگەڵ گۆران و لوڕ لوڕ ئەمانە پێکهاتن تەبەن ئەمە هەر هەر هەموو لەهجەکانی یانی وەکو بڵێم هەموو زمانە کوردیەکان هەموو کوردیەکان لەناو ڕۆژهەڵاتا هەیە جا هەر کاتی خۆی من کوردی ئەزانم مامۆستایەکم بۆ زۆر قسەیەکی جوانی بۆ کردم وتی مەڵێ کوردی ئەزانم بڵێ هەورامی ئەزانم بڵێ سۆرانی ئەزانم ئێمە تا سەرجەم فێری هەموو کوردەکان نەبین کوردی نازانین لە ڕاستە بۆ گێڕانەوەی مێژوش ئەم قسە هەر ڕۆڵە ئێستا من کە گەورە بووم و ئەو قسەی بیرەکەوێتەوە ئیسیعاەیەکەم بۆ ناو مێژووی کورد لە ڕاستە تۆ ناتوانانی کە تەنها مێژوو شێخ مەحموود دەخوێنیتەوە مەڵێ مێژووی کورد شارەزام. لە ڕاستیا مێژوویەکی ئاسۆیی بەرینی گەورە و دەوڵەمەندە دەوڵەمەندمان هەیە کە تەنها مێژووی سیاسیش نییە و ڕۆژهەڵات پشکی شێی لەم بابەتە ئەکەوێت و ئەخیر قسەشم وەکو چۆن بە ماد دەستم پێکرد لەم پرسیارەیە ئەگەر دەوڵەتی ماد دەوڵەتێکی مەزن بێ ئێمە شانازی پێوە بکەین لە ڕۆژهەڵاتەوە دەستی پێکردبێت یانی مەشخەڵی هەڵکردنی بزوتنەوەی ڕزگاری خواست کە ئەمڕۆ من و توی کۆکردەوە و کە نیشتیمانی کوردستانە دیسان هەر لە ڕۆژهەڵات دەست پێکات کە باوکی ناسیۆنالیزمی کوردی شێخ عوبەیدوڵای نەهری بەرزی کردەوە لە ورمێوە دەستی پێکرد دیسانەوە ئەوەش هەر ینی دیسانەوە قەرزاری ئەو بەشەی کوردستانین ئەمە مجاملەی سیاسی و پۆپۆلیستان سێرکردنی مێژوو نییە بەڵکو فاکتە و ئێمە نا ڕۆژهەڵاتناسەکان پێش ئێمە ئەمە ئەڵێن وەکو لازاری وەکو کۆچێرا دنیای خەڵکی بەڵێ ئەگەر بێنە مێژووە تازەکە تەبعەن چەکەرەکردنی بیری ناسیۆنالیزمی ئێرانی و ئەوە وردە وردە لە شۆڕشی مەشروتە و ڕەنگە پێشتریشەوە هینی کردبێ بەڵام ئیتر لە شۆڕشی مەشروتە وردە وردە ئەم ئێرانەی کە بڕیار وایە ئێستا ئەم سنووری هەیە بە جۆر لە جۆرەکان نەخشەی کێشەی لە دایک بێ لە فترەی پەهلەوی و لە فترەی کۆماری ئیسلامیە ئەگ ئەویش ئەگەر بە خێرایی چکە یەک دنیا پرسیارم هەیە بێ بیکەین و ئەو لەو فترەیە چۆن مامەڵە لەگەڵ ئەم مەسەلەی کوردایە کرێ و چۆن یعنی لە لە یەکێک لە نەتەوە گەورەکانی هی ناوچەکەوە ئەکرێ بە پێکهاتەیەکی ئێتنی بچووک و پێی وترێ قەوم یانی قەوم مەبەست نەتەوە ئەوانە ئەم ئەمە چۆن پرۆسێسە چۆن ڕۆیە؟ لە ڕۆژهەڵاتی کوردستانە هەموو هەموو ئەو کاتانەی کە دەوڵەتەکان ویلایەتی بوون سیستەمی ویلایەت پیادە کراوە کە بە زمانی ئەمڕۆ ینی لە بینی ئۆتۆنۆمی بۆ فیدراڵیت بەپی کات و درەنگی زۆری هەر کاتێک کە ولات بە کوردەکان دەسەڵاتێکی کورت ببوورە دەسەڵاتێکی زۆر و ڕەهای هەبووە چونکە کورد لە ڕاستیا من هەموو جارێ ئەڵێم لە ڕووی دوو گوتاری هەیە زۆر زۆر بەهێزە گوتاری مانەوەی زۆر زۆر بەهێزە بەڵام گوتاری باشتر مانەوەی پەرپێنەیەوە ئەو یەکێکە ینی هەم دەردە هەم دەرمان لە مانەوەیە کورد لە مانەوە ینی بێ حەلە لەم ناوچەیە. بڕۆ سەیری کە میسر چی لێ هات تەعریب کرا جنوبی عراق جنوبی ئێران ئەم جنوبی ئێران ئەمڕۆ تەعریب کراوە ئەمازیغی بەڵام ئەم بەڵام سیر کە مەسلەی بە عەرەبکردن لە کاتی هاتنی لەشکری ئیسلامە لە کوێ ئەوەستێ لە سنووری کوردستانە ئەوەستێ و بووین بە قەڵغانێ بۆ پشتی خۆمان کە فارسەکان و ئەو کاتە فارسەکان دوورتر بوون لەم ناوچانە خۆراسانی گەورە و ئەوەی دواتر پاکستان و ئەفغانستان و هەموو ئەوانی تر لە کوێ ئەوەستێ بۆیە گوتاری مانەوە زۆر زۆر گرنگە لە لە بۆ کوردستان ئەمە هەموو کوردستان ئەگرێتەوە لەو شوێن دووەم خاڵ زۆر زۆر گرنگە باسی بکەین کورد هەمیشە زانیوتی چی ناوێت بەڵام بەداخەوە لە چی ئەوێت تا کێشەی بۆ دروست بوو ینی ئێستا شێگەڵا بسێری بزنەوەی سیاسی کوردستان کە ینی جۆر لە جۆرەکان فرەسەری پێوە دیارە فرە خواستی لەسەر لەناو ڕۆژهەڵاتی کوردستانە ئێمە ئەو کاتانەی کە لامەرکەزی بووە، ئەو کاتانەی کە سیستەمی ویلایەت بووە، کوردەکان کێشەیان نەبووە، چونکە مەرکەزیەتیان نەویستوو. نوقتەی گەورە ئەوەیە کە کورد مەرکەز لەگەڵ مەرکەزیەت ناگونجێت، تەنانەت لە خێزانەکانیشا ئەو ئەو حاڵەتی تیایە. یانی پێکهاتەی مادیش هەر وا دروست بوو. لە ساتراب ساترابەکانی ئەو سەردەمەوە هەر وا دروست بووە. ڕۆژهەڵاتی کوردستان لە دەورەی قاجارەوە پرۆسەیەک لە ئێران دەست پێکا. قاجار وڵاتێک بوو، دەوڵەتێک بوو لە ڕووی گەندەڵییەوە زۆر داهێزرابوو، لە ڕووی سیاسییەوە نەیتوانی کۆنترۆڵی ناوچەکانی ژێر دەستی خۆی بکات، لە دیوی عوسمانییەوە پەلامارە درا، لە دیوی ڕووسییەوە چەند لەشکر شکانوێتی، لە دیوی ئەفغانییەوە پایتەختەکانی داگیر کراوە، هەر جارە و بنەماڵەیەکی خێڵێک گەڕایەوە لێی و بۆی کۆنترۆڵ نەئەکرا. هەرچی شەڕی قاجارە تەقریبەن ئەتوانی بە متڵەقی بڕێی دۆڕاوە. لەو کاتانەیە ڕۆشنبیرە ئێرانیەکان لە کۆتایی سەدەی 19 و سەرەتای سەدەی بیستەما، ئەڵبەتە ناوی ئێران من ئێستا بەکاریێنم بۆ تێگەیشتن ئەگینا ئەو کاتە دەوڵەتی قاجار پێ وترا مەمالیکی مەحروسەی قاجار. کەلیمەی ئێران بۆ فلات بەکارهاتووە، بجاری وایە بۆ خاکەکە بەکارهاتووە کە وەکو ئێریا بەکارهاتووە. دوایی ئەمە تەحریف کراوە هەم بۆ ئاریا هەم بۆ چی هەم بۆ ئەوانە بەکارهاتووە. نامەوێ وەڵامەکە درێژ بکەمەوە. بەڵام ڕۆشنبیرەکان بیریان کردەوە ئەوە نییە دنیای دەرەوەیان بینی بوو وڵاتانی دەوڵەتەوەی ئەوروپایان بینی بوو فەڕەنسایان بینی بوو ئەڵمانیان بینی بوو بسمارک بوو مۆدلێک فەڕەنسیەکان هاتنە بیریان کردەوە بە تایبەت هەندێک ڕۆشنبیرە بوو لە ئەڵمانیا بۆ نمونە مجلەی کاوەیان هەبوو هەندێک وەکو مەحمودی ئەفشار لە شوێنەکان ئەمان دنیایان بینی بوو من زۆر تەفاسیلی ئەوە ناڕم بیریان کردەوە کە ئەم ئێران بێ بێ بەنەتەوە یعنی هەر پرسیارەکە ڕێک ئەمەیە نەتەوەش ڕاستی لە دنیاشدا دروست دەکرێت بیریان کردەوە کە نەتەوە دروست بکرێت لەو کاتەشا وەکو چۆن لە دنیای عوسمانیا بیرەکرایەوە ئایا عوسمانی گەری بکرێت بە بنەمای نەتەوەسازی ئیسلامی گەری بکرێت یا تورکی و تۆرانیزم بکرێت لێرەش ئەو پرسیاران دروستە بوون ئایا چی بکرێتە بنەمای نەتەوە ئەوان بیریان کردەوە لەو کاتانەیە ئەم دەستەبژێرە زۆربەیان فارسەکان بوون زۆربەیان فارسەکان بوون، ئەیانزانی کە خەلەلی گەورە خودی قاجار نییە کە فاسیدە و ناتوانێت ئیدارەی دەوڵەتەکەی خۆی بکا. جارێ پاشای هەبوو سەفەری کرد دە ساڵ چۆتە دەرەوە نەگەڕاوەتەوە. دوایی داوای باجەکەی وەرن پارەکەی خەر هەموو ئەو کۆکراوەی خەزێنە و داهاتەکە سەرف کرا. لەم کاتەیە ڕۆژهەڵاتی کوردستان ڕۆژهەڵاتی کوردستان کە سنوورەکەی زیا و کەمی کردووە ناتوانانی بڵێ هەمیشە موکریان سەر بە سەر بە ئەو ئێرانە بووە ناشتوانین بڵێ هەمیشە و هەورامانات سەر بەوێ بووە یاخود ناوچەکانی تری ڕۆژهەڵاتی کوردستان بە مەریوانیشەوە تۆ ببینە بەس لە ساڵ 1912 قولی عوسمانی لە مەریوانە بووە سانەکانی هەورامان زۆربیان بەشێکی زۆریان تابعی عوسمانی بوون لەبەر ئەم ئەم ڕیوایەتە گەورەی کە وتم ئەبێ ئاگامان لێ بێت کە پێی وایە ئەمانە هەر ئێرانی بوون دانیشتوون و ڕەچەڵەکی ئەسڵ و ئێرانی ئەسڵن ئەمە دروستکراوە کە دوایی باسیەکەم لە دەورەی مەشروتەوە ئەم پرۆسەی دەستی پێکرد تەنانەت زۆر مستەشریق هاتووە ڕۆشتوو بۆ ئێران لە ناو ئێران وتێتی لە هەمەدانا پرسیوێتی ئەوە ئێوە بۆچی ئەم نەریتە وا ئەکەن ئەڵێ ئەوە ئێمە نین ئەوە فارسەکان واکەن ئەوە ئێرانیەکان واکەن یانی هەمەدان خۆی بە خۆی بە ئێرانی نەزانیوە ئەمە ماون متونەکان لە بەردەستن ینی ئەو هەویە مشتەرەکە نەبوون لە لە دەورەی مەشروتەیە چاکسازی ئەوە بیریان لەو دەوڵەتێکی یەکگرتوو دروستکەن نەتەوەیەکی یەکگرتوو دروستکەن ئەلبەتە بە کرچوکاڵی دەستورێکیش دەرکەن بۆ ئەوی ئەم نەتەوەیەک بخا بۆی ڕزگاریان بێت لەوەی کە پاشایەک بە بێ ینی دەسەڵاتەکانی خی بۆ خۆی شەکردەوە پێی وایە ظل الله سێبەری خوای لەسەر زەویە لەمە ڕزگاریان پاشایەکی مقەیەد و دەستوری ڕەچن لەمە وردە دەست پێکا بەڵام سەرکەوتوو نابێت سەرکەوتوو نابێت ئێمە ئەزانین کورد لەو ناوچانە یاخیبوونی زۆر زۆریە بەرامبەر بەمە و شێخ عوبەیدوڵڵا سەرتۆپی ئەم یاخیبوونانەیە. و میرەکانی موکریان هەر لە جەنگی چاڵدێرانەوە هەمیشە بە فرسەتیان زانی بێت هەمیشە هەڵگەڕاونەتەوە لە لوڕستان بە هەمان شێوە لە ناوچەکانی هەورەمان بە هەمان شێوە لە ناوچەکانی مەریوان و سنە و ئەردەڵان بە هەمان شێوە و بنەماڵەی دێرین هەیە لە ناوچانە حکومیان کردو نەگەرتە نام بنەماڵەی عەشایری وەکو ئەردەڵانەکان کە دوایەمینە لە ساڵی چلەکانە سەردار ڕەشید بوو لە زیندانی قزل قەلعە گیانی سپارد و ئەو باشە لە ساڵی 921 لێرە شۆڕش کودەتای سێی ئیسفەندی پێ ئەڵێن کە دوو کەس بەم کودەتای هەڵەسن ئەمە زۆر زۆر وێستگەیەک و پێچێکی زۆر سەرەکیە لە مێژووی ئێرانە یەکێکیان یەکێ ئەو کودەتاچیانە دوو کەسن یەکیان ناوی سید زیائەدینی تەباتەبائیە ڕۆژنامەنووسێکی پۆپۆلیستی زمانزان و خەتیب و کوڕی بنەماڵەیەکی دێرینی ئاینی هەر کەلیمەی سەیدەکەش هەر بۆ پێولکێنراوە سەرنووسری ڕۆژنامە بوو لەگەڵ بەریتانەکانە پەیوەندێکی زۆر تون و تۆڵی هەبوو سەدایەکی زۆر زۆر گەورەی هەبوو لە دەنگەیشتنا بەڵام ئەزمونێکی سیاسی وای نەبوو لە پێگەی سیاسی ئەوانەیە ئەمە باڵە نەرمەکەی ئەم کودەتایە بوو کە بەریتانەکان ئیشیان پێ بوو لە بەری محبوبیەتێکی نووسینی هەبوو قەڵەمەکەی زۆر هەم زبر هەم جەزاب هەم سەلیس یعنی ئەمە ناتوانانی ئینکاری ئەمەیان بکەیت لەگەڵ باڵێکی تند و توندەهێزی ناکودتاکە گەڕان بە دوای چەند کەسێکە یەکیان لە هەمەدان بوو هەندێکیان لە تاران بوون ئەمانە سیاسی ئەزموندیدە بوون کەسیان ینی نەیتوانی ئەو کودتایە بکات چونکە کودتاکە ئەجندایەکی زۆرتر بەریتانی بوو ئەجندایەکی بەریتانی بوو ئەو ئەیویست ئەو کودتایە سەر بگرێت هەم ئێران یەکخاتەوە هەم دەوڵەتێک بۆ ئێران دروستکەن فۆڕمی دەوڵەتەکە بە ناوی نەتەوەسازی و بە ناوی یەکخستنی ئێران و بە ناوی خەمخواردنی ئێران و فارس میحوەری بێت بۆی کە خەڵک ڕاکێشێ بۆ کودەتاکە، هەمیش بێ بە دیوارێک کە ئەمە هەدەفی بەریتانیەکان بوو، بێ بە دیوارێک لە بەردەمی شوورەویە بۆ ئەوەی نەگاتە ناوچەکانی کەنداو و ئاوە گەرمەکان، بۆیە لەم بابەتەیە ئێمە لە ڕووی بەرژەوەندیەوە بەداخەوە بەرامبەر بە بەریتانیا ئاوەستین. سمکۆ زۆر زۆر لەمە تێگەشتبوو. زۆر لەمە چەند جار داوای لە بەریتانیەکان کرد، بەڵام ئەجێندای بەریتانیەکان جیاواز بوو لە ئەجێندای بەریتانیەکان لە عێراق. هەمان کات کە لەگەڵ شێخ مەحمودا تەبان، لەگەڵ سمکۆیە ناتەبان. ئەو کاتێک کە ئەم کودەتایە گەڕان ئەم کەسانە دەستیان نەیا، بۆیە پشتیان بەکێ بەهاتن کەسێکیان دۆزیەوە، ئەم کەسە خوێنەوارێکی پێویستی نەبوو، ناوی ڕەزا میرپەنج بوو کە دوای بوو بە ڕەزا خان دوای بوو بە ڕەزا شا لە ساڵی 25 و 26 ڕەزا خان یا ڕەزا میرپەنج خاوەنی لەشکرێکی کرێگرتە بوو ئەتوان بڵێم پێڵەن لەشکری قوزاق ئەم لەشکرە ڕوسی بوو پێش ئۆکتۆبەر و ئەوانە هەم ئەم ڕزای هەمان ئەو ڕزایە کە بۆردومانی مەشروتە خوازانەکە لە ناو پەرلەمان یعنی ئەم ئەم پێشینەی هەیە بەڵام دوای ئەبێتە ڕەمزێکی گەورە لە بەرەی ڕۆشنبیرەکان لێی دروستەکەن نەک خۆی لە بنچینەیا وابێت. ئەم ڕەزایە تاریخێکی پڕ هەوراز و نشێوی هەیە لە پەلاماردانی خەڵک و ئەوەیە ئەم گروپە هێرما بووە بەڵام دوای ڕووسیا لە دوای شۆڕشی ئۆکتۆبەر لەو ناوچان ئەم هێزە ڕووسیا لە ناو ئێران ئەمێنێتەوە وەکو جۆرێ لە جۆرەکان پێنج شەش لەشکری ناو ئێران هەبوو یەکیان ئەم قوزاقە بوو هێزی یەکگرتووی نەبوو ئێران کە و لە هەمان کاتە ئەم هێزی قوزاقە بەریتانەکان بیرەکەنەوە مادام بێ باوک کەوتووە و وەکۆڵێ باوە پیارەکەی نەماوە ئەوەی کە بەکاریان نەماوە بیران کردە بەکاری بهێنن کەس وەکو ئەمنی هەم تموحێکی سیاسی هەبوو هەم سەرکردەیەکی سەربازیش بوو پێشتر ئەزمموی قوزاقی هەبوو ئیشی خراپیشی کردووە ینی جۆر لە جۆرەکان بەکەڵگێت لەگەڵ سید زیادین تەباتەوەە ڕێکیان خستن کە پێکەوە گوتا بکەن ئەو لە باکووری ئێران و لە ڕەشت و مازندەرانەوە هێنایان سەید زیاشیان هێنایە ناو تاران، کودەتایەکیان لە لە ڕێگەی پلاندانان و بە هەندەسەی ئایرۆنساید کە یەکێک بوو لە جەنراڵ جەنراڵەکانی یەکێک بوو لە سەرکردەکانی بەریتانیا لەو کاتە کاریە کرد ئەم کودەتایان ئەنجامما ئەم کودەتای کوتم بەرژەوەندی ئەسڵەکەی بەرژەوەندی گەورەی بەریتانیا پاراست لەو کاتەیە حکوومەتێکی بەهێزی کوردی لە لە ناو ئێرانە کە سمکۆ سەرۆکایەتیە کرد سمکۆمان هەبوو، سمکۆیش کاکە لە ڕۆژهەڵاتی کوردستان بوو، شێخ خەزعەل لە جنوبی ئێرانە عەرەبستانی بۆ خۆی دروست کردبوو کە زۆر بەهێزتر بوو لەم ڕەزاشایە، محەممەدی خیابانی شۆڕشی کردبوو، میرزا کوچەکخانی جەنگەلی لە غاباتەکان و ئەوانی باکووری ئێرانە لە شارەکانی ڕەشت و مازندەرانە بە هاوکاری گروپە چەپ و کۆمۆنیستەکان شۆڕشی کردبوو ئەم کودتایە ڕوویا بۆی ئەمانە سەرکوت کا یەک بە یەک بەدوای گەڕا بەدوای و بەریتانیا زۆر پشتیوانی کرد وڵاتانی ینی ئێرانیان لە ڕووی نەتەوە هەوڵیانا و گوتاری سید زیا گوتارەکە هەم ئەوە بوو کە ئێران یەکەخەم مەعیشەت باشەکەم لە ستەم و زوڵم و زۆری گەندەڵی قاجار ڕزگارتانەکەم یعنی بەناوبانگ بوو کە وتاری زۆر زۆر ئاگرین و ئەوانەیە ئەم کودەتایە پێچێکی گەورەیە چونکە ڕۆشنبیرەکان سەر لەبەر هاتن بتێکی گەورەیان لێ دروست کردن وتیان ئەمانە ڕزگارکەرەکەن و وتیان ئەمانە ئەو دەستە ئاسنە کە پێویستن بۆ نەتەوەی ئێران و بە میحوەریەتی فارس ئەڵبەتە و بۆ سەپاندنی فارسی بۆیە سەرکەوتوش بوون لە بابەتە بەڵام سید زیائەدین تەباتەبایی عومری سەد ڕۆژ نەبوو لە حکوومەتەکەیا ڕەزاخان فێڵبازان لە ڕووی سەربازی لە ڕووی پێچەوانەکردنەوەی هاوپەیمانەکانی خۆیەوە بۆیە خێرا لە بەرچاوی ئەحمەد شا کە شایەکی بێدەسەڵات بوو لە بەرچاوی ئەو خستی لە بەرچاوی سەرکردەکانی دیکەش خستی بۆیە لە 99 ڕۆژ بۆ 100 ڕۆژە سید زیا دەرکرا لە حکوومەت و ئەوە بوو ینی لوتفیان بەرامبەر نوار دەریان کردە دەرەوەی ئێران و ڕۆشت و دوایی مەسیرێکی زۆر سەیر و سەمەرە بوو هات کۆمپانیایەکی لە فەلەستین دانا و لەوێ زەوی ئەکڕی لە خەڵکی عەرەب و ئەیفرۆشتەوە بە بە جوەکان و دوایی لێرە کە هاتەوە خەڵکی مقدسە چونکە سەیدە جا لەبەر ئەوە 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 دەرکەوتنی پرۆسی دەوڵەت نەتەوە لە ئێران لە عەمەلی لە نەزەریە لە مەشروتەوە دەرەکەوێت بەس لە کردەیە لە سەردەمی ڕەزا کە بوو بە وەزیری بەرگری لەو کاتە لە کودەتاکەیا و دوای بوو بە دەسەڵاتی یەکەم لە ناو ئێرانا و دوای بوو بە ڕەزاشای پەهلەوی و تەئسیسی بنەماڵەی پەهلەوی ئەکا لە ناوەڕاستی دەیەی بیستا. یەک خاڵ هەیە زۆر زۆر گرنگە یەکەمین کودەتا کە ڕازی نەبوو بەم پەهلەویە کە دوایی هەموو گەلانی ئێران نەتەوەکانی ئێران دژی پەهلەوی هەڵگەڕان و شۆڕشی وتیان تۆ حکوومەتێکی خراپی ئێرانەکان بێجگە عەرەبەکان لەگەڵ بەلوچەکان و کوردە کەس نەیزانی کە ئەمە خراپە و دەوڵەتێکی ئیستبدادیە یەکەمین کودەتا یەکەمین هەڵگەڕانەوە دژی ڕەزای پەهلەوی بێجگە جافر سوڵتان ینی محمود خانی دزڵی جافر سوڵتان لوڕەکان لەگەڵ ناوچەکان گەڵباخەکان ئەمان هەڵگەڕانەوە بەڵام یەکەمین کودەتا و یەکەمین ناوچەکە یەکەمین سەرکردەی سیاسی دیسانەوە بەرامبەر بە ڕەزاشا هەڵگەڕایەوە بریتی بوو لە ئەبولقاسمی لاهوتی کە کوردێکی گۆرانە لە ناوچەی تەورێز و ماوەی دە ڕۆژیش دەست بەسەر ناوچەکانی تەورێز و بەشێکی ورمێیا ئەگرێت ئەڵێ ئەم حکوومەتە عاقیبەتی خێر نابێت و ئەبولقاسمی لاهوتی ئاراستەی چەپی هەبوو شاعیرێکی باشی کوردیش بوو بەس زۆربەی لاجە کوردەکان شتی ئەنووسی کە ئەو بۆ خۆی یەک پۆدکاستی تایبەتی هەیە. پیاوێکی زۆر گەورەیە زۆر زۆر فیگەرێکی زۆر گەورە پێم وابێ دوای چێتە ڕووسیا دوای چێتە ڕووسیا بێتە وەزیری ڕۆشنبیری تاجیکستان و یعنی سەرگوزەشتێک سەیری هەیە ئەگەر چی لە ڕاستیا هێلکەکانی بۆ ئێمە نەبوو یعنی هێلکە مەعریفەکانی بۆ بە ئێمە نەکەوتەوە بەڵام مەبەستم ئەوەیە کورد ها زانیوتی چی ناوێت وەزای چی بەدێ و هەمان سیناریۆ لە 79 دووبارە بوویەوە تەنیا نەتەوەیەک کە نەخێری کرد بۆ بە ئیسلامیزەکردنی شۆڕشی نەتەوەکانی ئێران لە 79 و دژی ڕەفراندۆم وەستایەوە بریتی بوو لە کورد و دکتۆر قاسملو و حزبە کوردیەکان و ئەوانە کە نەخێریان کرد بۆ ڕەفراندۆم و ئێستا گەلی ئێران فارسەکان ئەڵێن ئێوە ڕاستان کرد کە ئەم کۆمارە کۆماری خەڵک نییە. بالضبط. کەواتە لەمەوە تێگەین کە پرۆژەی دەوڵەتی ئێرانی پرۆژەیەکی کۆلۆنیالیستیە و بە شەڕە لەقە و بە زۆر دروست کراوە گینا حەقیقەتێکی مێژوویی و جوگرافیش نییە. تا زۆر زۆر پرسیارێکی بەجێو کرد کاک یاسین سەیری کە لەناو ئێمە پشت بەستووی ئەم تێزی مێژوونووسی فارسەکان بۆ ئێران چییە؟ فیردەوسیە لەگەڵ ئەو کتێبانەی کە دوای ئەوان فیردەوسی خۆی کەیە یعنی فیردەوسی ئەنی خەڵک بۆ ئازانم کتێبێکی مێژنووسی نووسراومان نەماوەتەوە بەو مانایی کە بڵێ ئەمە تاریخی ئێرانە لە پێش زایینە ئەوانیش وەکو ئێمە لە خەڵکی تر مێژووکەیان گێڕاوەتەوە بە پێچەوان ڕەنگە ئێمە هەمان بووبێت ئەوان لایان بردبێت چونکە ئەو نەریتە هەیە ئەو نەریتە هەیە لەناو ڕیوایەتی ئەوەی کە فیردەوسی ئەو جوگرافیایە کە فیردەوسی بڵێن دوو کتێبیان هەیە کە ئەوان زۆر ئەگەڕێنە بۆ یەکیان تەرجمەی تاریخی بەلعەمی تاریخی تەبەریە کە بەلعەمی وەریەگێڕێت و ئەوە هەروەها مێژوو یەکەمین وەرگێڕان لە ئێرانیشە و ئەو مێژووی وەرگێڕانیشان زۆر سەیر و سەمەرەیە یەکیان بەلعەمیە کە تاریخ تەبەری وەرەگێڕێت ئەڵێ ئەم کتێبە زۆر هەندێک شتی هەبوو زیاد و باش نەبوو وەرم نەگێڕا خۆ هەندێک شتم داناوە لە جیاتیا یعنی ئەو ئەوە یەکەم وەرگێڕانی ئێرانە ئەبێ وەرگێڕانی ئێسیان چۆن بێت دووەمین ئەوە کە پشت بەوە بەسن لەوێ یام هەندێک میحوەرەتی ئەو ناوچانی تێکردووە دووەمیان شانازی بە شانامەوەکەن فیردەوسی یەکەمە فیردەوسی ئەمەی بۆ بۆ سامانیەکان دەست پێ کرد بەڵام بۆ میری غەزنەوی تەواوی کرد یعنی بۆ غەزنەوی کە تورکن بۆ تورکای نووسیوە بەڵام ئەی کەی ئەم شانامەیە ئەکرێ بە مەلحەمەیەک و داستانێکی فارسێتی و ئێرانچێتی لە دوای مەشروتەوە ئەم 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 چیرۆکە دروست دەکرێت هەروەها باشە گریمان واشە پێشتریش زیاتر یعنی نازانم ئەم قسەیە هێنانە خوارەوەیە لە. بەهای هی شانامە زیاتر وەکو حیکایەتی بەر ئاگردان مامەڵی لەگەڵا کرا بەس دوای بێ بە بناغی مێژوویەکی هی گەورە تەنانەت تەنانەت ئێمە وەکو مێژوونووسی کورد نەمانتوانیوە تەحلیل محتەوایەک شیکاری ناوەڕۆک بۆ ئەوە بکەین یانی کە با با سەیری جوگرافیای ناو ئێرانی ناو جوگرافیای ئەو ئێرانی کەمان باسیەکەن لە ناو شانامەیا بکەین کوێ ئەو جوگرافیایە تۆ زانی ئەو هەمەدان دراوسێ ئەو جوگرافیایەیە خۆ بەشێک نییە لە جوگرافیای ئێران باشە با من ئەمە ئەمە تاوەکو کاک یاسین زۆر زۆر گرنگە بەلامەوە کوێ ئەو ئێرانە خۆراسانە مەسەلەن ئەفغانستانە سەمەرقەندە ئەوە چونکە هەر ئەسڵەن کتێبەکە ئەستێک بە کتێبەکە بە دیوی بە ئەو دیوەیە بە شاباشی غەزنەوی نووسراوە ئەو لە کوێن ئەوانە سامانەکان لە سەمەرقەندن لە غەزنەن یعنی غەزنەویەکان لە غەزنەن پێم وابێ تاجیکستانە ئێستا سەمەرقەند شەش وڵاتن بچووکترین بەشی خۆراسان لە ئێرانایە یعنی ئەفغانستان دەوڵەمەندترین بەشی خۆراسانە، تاجیکستانە، تورکمەنستانە، هەر بەشی بۆیەش ئێستا پاکستانە. تاجیکستان و ئەفغانستان و خۆیان بە خاوەنی مەولانای بەڵخی ڕاست ئەزانن، شەکەم چونکە بەشێک نەبووە لە هەر ئێرانی ئێستا. زۆربەی ئەو زانا گەورانەی کە ئێران ئێستا کردوونی بەی خۆی لە یونسکۆیا بە بەرتیلی ئەکادیمی و ئاساری کردوونی بە ناوی خۆیەوە زۆربەیان ئەبو ڕیحانی بیرونی خەڵکی کوێیە؟ فارابی خەڵکی کوێیە؟ مەولانا خەڵکی کوێیە؟ هیچی خەڵکی خەیام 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 خەڵکی خۆی کوێیە؟ سەمەرقەندیە وانییە؟ باشە بەس پرس جا من پێت بڵێم بزوتنەوەیەکی گەورەی سەربەخۆی خوازی بزوتنەوەیەکی سەربەخۆی خوازی هەیە ئێستا داوای خۆراسانی گەورە ئەکەن بەڵێ و ئەوانە ئێران زۆر لەم بزوتنەوەی ئەترسێ تەنانەت تەبعەن داعش ئەمەی زۆر زۆر جوان ئیستغلال کردووە و ئێستا بزوتنەوەی داعشی خۆراسانیمان هەیە بەڵێ و ڕاست زۆر نەخشەکەشی بەهێزە جیاوازە بەڵێ بیستم پرسیارێک لەکەم بەشێک لەم پرستیژە زمانی فارسی دروستی کردوە پێت وانییە یعنی هۆکار چییە یعنی ئەم زمانە تەبعەن ئەگەر تێبینیشت کردبێ یعنی ئەفغانیەکە یعنی تەبعەن ئەو زمانە پەرت بوو یعنی بۆ ئێستا بەشێکی بۆ بە پەشتۆ بەشێکی بووە بە دەری چوزانم یعنی ئەنی هین نەما ئەو زمانەش ئەو زمانە فینە نەما بەس پێ دوانیە بەشێکی زۆر لەم ئەفسانە سازیە لەسەر یەکەم زمانی فارسی دوم لەسەر هوەریهی ئەوەی بە فارسی پێشکەشەکرێت دروست کرا چواسا ئێمە هەرچێ گەڵێن هوەر فارس یعنی و هونەر یەعنی فارس، ڕاستە. ئەدەب یەعنی فارس. بەڵێ. پێت وا نییە ئەم ئەم پرستیژە بەشێکی بۆ زمانی جا فارسی بە ئەگەڕێتەوە؟ دڵنیایی من بۆی کە ڕوونی کەمەوە با من لەم سەر دەست پێ بکەم لە لە مێژووی هاوچەرخەوە بگەڕێمەوە بۆ مێژووی دێنەکە بۆچی ئەم فارسیە بەکار هات ئێمە قسەیەک لەسەر زمانمانە زمانی حوجرەکان فارسی بووە ئەمە تەبعەن یەکێک و مێجەرسۆن ئەم قسەی کرد چونکە مێجەرسۆن تەبعەن کەراهەتێکی زۆری بەرامبەر بە عەرەب و تورک هەبوو و ئیشیشی سیاسیشی هەبوو ئەیویست کوردەکان تێکەڵی ئەو دوانە نەبن بۆی کە لەم ئەجەندایەکی سیاسی بەریتانی خۆی بوو لەگەڵ ئەوشا بۆ ئێمە سوودی هەبوو بۆ باشوور بەڵام ڕاستە زربەی گەورەی لێیاون لەسەر ئاستی گشتیەکەی باشە بۆ خەڵک پرسیار ناکە ئەگەر حجرەکان فارسی بوون بۆ عقیدەی مەرزیە بە فارسی نییە هی مەولەوی باشە مەحوی سەرچاوەکانی تێگەیشتنی دینی بە فارسی بووە بڕۆ سەیری عەلا سجادی بکە کە تاریخی حوجرەکانی نووسیوەتەوە لە کتێبی کوردەواریە لە لانی کەم لە دوانزە بۆ پانزە کتێبی ناو حوجرەکان یەک دانیان فارسێک گولستان و بستان بووە ئەم حکایەتە گەورە کراوە ئەمە ئێرانەکان زۆر پەریان پیاوە کە بڵێن کوردەکان بە فارسی خوێندویانە ڕاست نییە تەنانەت بەڵگەنامە هەیە لە بیستەکانە وەزارەتی مەعاریف کە پەروەردەی ئەمڕۆکە نامە ئەنێرێ ئەڵێن لە مەنتیقەی کوردەکانە بەداخەوە ناتوانین فارسی بسەپێنین لە ناو ڕۆژهەڵاتی کوردستانە باش ئەم چیرۆکە لە کوێوە کوردەر بە فارسی خوێندوێتی بۆیە بەشێک لەمانە زۆر گەورە کراوە بۆیە ئەبێ بە گومانەوە سەیری ئەم ئەم ڕیتۆریکە گەورانە بکەین و ئەبێ هەڵی وەشێنینەوە ئەمە لە کەرایەتەوە نییە بەس کاکە من مێژووی خۆمە یعنی من لانی کەم باوک ئێمە ئێمەین ینی خود گرێکمان بەرامبەر بە فارس و بە زمانی فارسی ئەو نیە ئێمە زمانێکی زۆر زۆر گەورە و خزمەتی فارسیمان کردووە یعنی لە بەر جۆر لە جۆرەکان یعنی مەس ئێمە مەحوی لێرە دانیشتووە مەولەوی دانیشتووە شیعری بە فارسی نووسیوە ئەبێ ئەو ئەوەی کە سوپاسی ئێمە بکا ئەبێ ئەوانە سوپاسی ئێمە بکەن بێگومان. بەڵام مەحوی عەرەبیشی هەیە مەحوی فا شیعری نیشە بەشێکی زۆر شێخ ڕەزا بە تورکی هەیەتی تورکیشی هەیە بە فارسیش هەیەتی بەڵام مێژنووسی ئێمە لەژێر کاریگەری ئەوانە دوو سەبەبی هەیە ئەم فارسی گەورەکردنە لێرە یەکیان ئەوەیە ئێمە لە ڕقی عەرەب لە ڕقی عەرەب بۆ ئەوەی کە لە ڕزگ عەرەب لە چونکە دۆز دۆز دۆزی کورد دۆزێکی شوناس میحوەرە مامۆستا یاسین ئەم دۆسە هەمیشە بە دوای جیاوازی ئاگەڕێن بۆ ئەوەی لە تاریخی هەژمونی تاریخ ڕسمی عەربی عراق ڕزگارمان بێت هاتوون کتێبەکەی ڕەشید یاسەمیمان کردووە بە بە سەرچاوە بۆ ئەوی کە کورد بسەلمێنین دەی ڕەشید یاسمی تۆکە بە فارس و زمانی کوردی کاتە بەشێک لە زمانی ئێرانیەکان ئەم ئەمە هەڵەیەک بوو کە کردومان لە حەفتاکانە بەداخەوە نازانم جەهالەتی ئەکادیمی گەشتە ئەو ڕادەیە کە ئەو کتێبە بووێ بە سەرچاوە بۆ ناو مێژنووسی کوردی باشووری کوردستان تەنها بۆ ئەوەی ڕزگارە بێت لە بەعس تۆ ئەچی پەنا بەرتە بەر ئەم سەرچاوە یعنی سەرچاوە بەدیلە ناڕەسەنانە باش چی وای کرد کە فارسی بڵاو بێتەوە باشە خۆ من ئێستا تۆ توای بپرسی بڵێ خۆ جوگرافیاکی گەورە ئەبێ بە زمانی ڕەسمی عوسمانیەکان یعنی خۆراسان گەورەیە لە ڕاستیە کاتی خۆی وڵات مسلمانەکان کە لەم ناوچە ئەم ناوچەیان داگیر دەکرد. دوو جۆر فارسیمان هەیە ئەڵبەتە فارسی قەدیممان هەیە کە ڕیوایەتی ینی خلافاتی زۆری لەسەر چی فارسی قەدیمە هەندێکی ئەگەڕێن سەر پەهلەوی کۆن بەڵام لە ڕاستە پەهلەوی کۆن ئەوەندەی هەورامی نزیکە لە پەهلەوی کۆنەوە ئەوەندە فارسەکان نزیک نین لە پەهلەوی کۆنەوە و تۆ ئێس حتا بڕۆ مەسەلەن باباتایری هەمەدانی بە گۆرانی دەستنووسەکەی بخوێنەرەوە بەڵام بە زەینێکی گۆرانی بیخوێنەرەوە تۆ بە دڵنیاییەوە لە کێوە نزیکترە بەڵام ئەوان توانیوە چونکە دەستگای ڕسمیان هەیە دەوڵەتیان هەیە دەستگایان هەیە بۆ گێڕانەوەی ڕسمی ئەمەیان زاڵ کردووە لە سەردەمەکانی کۆنا چیرۆکی گەورەبوونی فارس و بڵاوبوونەوەی فارس لە ناو گەلانی نافارسا بۆ ئەمە ئەگەڕێتەوە وتم خۆراسان گەورەیە بەڵام ئێرانی ئەمڕۆ ناکا سوچێکی بچوکی ئێرانی ئەمڕۆکە مسلمانەکان کاتێک کە لەشکریان کردو بەو ناوچانە پێکهاتە و نەتەوەی زۆر جیاوازی تیا بووە یانی زمانی هاوبەشی نێوان ئەمان و ئەو بەر لە نێوان عەرەبەکان و ئەوانی دیکەیە لێ ناوچە تورکی لێ چی تایە ئەم ئەوانی لێیە بۆیە فارسی کراوەتە بە زمان کراوە بە زمانی ینی جاری وایە بە زمانی هاوبەشی بەکارهاتووە بەڵام لەگەڵ ئەوەیە لە سەدەی چوارەم بەدواوە لە سەدەی چوارەم بەدواوە کە لە تاریخی بەیەقی و تۆزێک تیا دەرەکەوێت و لە دواترا لە تاریخی تەبەریە و تەرجمە ئەکرێت دوایی لە شانامەیە وەکوتم بۆ تورکەکان نووسێتەوە ئەمە بەشێکی ترە لەوەی کە غەزنەویەکان و سامانیەکان هەندێک کات فارسیان بەکار ناوە لە ئەدەبیاتە ها یاخود لە نەسر و لە مەنزومەکانە یعنی لە شیعر و لە پەخشانە بەکار هاتووە ئەگینا ئەمە ئەمە بابەتێکە کە مەغۆلەکان هاتن ئەرێ چیرۆکی لە مەغۆلەکان تۆزێ گەشەکە فارسی بڵاو بڵاو بێتە لە ناوچەکانە مەغۆلەکان سوڵتەی ئیمپراتۆریەکی مەزن گەورە بوون ئەوە لێگەڕێ خەڵگەڵێ دڕندە و چی و چی ئەوانە بوون ئەوە تاریخ نووسی مسلمان و عەربی و ئێمە ئەوانە ئەنی ئەوە نیە جۆری لە جۆرەکان کەراهێتیە زاڵ بۆ بێ لەوە گەڕێ بەڵێ تونتیژیان کردووە ئەوە چیرۆکی ژیانی خۆیانە بەڵام ئەوان نیان ویست عەربی بکەن بە زمانی ڕسمی چونکە ئەبوای تەسلیمی عەرەب بوونە کە تەسلیمی زمان بووی تەسلیمی discourse ەکەش ئەبی گوتارەکە ئەبیت نەیانەویست تەسلیمی عەرەبەکان بن زمانی مەغۆلیش میلەتەکانی ئەم ناوچەیە کە زۆر زۆر فراوان لەژێر دەستیانە بوون تێنە ئەگەشتن بەشێکی زۆریان لە ناوچەکانی ڕۆژهەڵاتی کوردستانەوە بیگرە تا ئەگاتە ناوچەکانی تورکمەنستان و ئەو ناوچەکانی سەمەرقەندوانەیە هاتن زمانی فارسیان کرد بە زمانی وەسیت بۆ ئەوەی گەلانی ئەو ناوچەیە لێ تێبگەن، ئەمانیش سوڵتەی خۆیان پیادە بکەن و تەسلیمی عەرەبیش نەبن. ئەوە سەبەبێکی گەورە و فرسەتێکی زۆری بە فارسییە و بێ بە زمانی ئەدەب و نووسین و جارێ زمانێکی هاوبەش. بەڵام قەت نەبووە بە زمانی فەرمی. یانی تۆ زانی زمانی فەرمی پێناسەی خۆی هەیە. مەسەلەن ئەردەڵان کوا زمانی؟ ئەردەڵان مێژوونووسی خۆی بە تورکی نووسیوەتەوە کە لە کاتێکا ئەردەڵان بە ئێرانی ئەزان لە قەڵەم ئەدرێت. ئەمە ئەمە لەو خاڵانەیە کە لە ڕاستیا دیسانەوە بەرهەمی زەینی سەدەی بیستەمە کە زاڵ بووە بەسەر ئەوەی کە ئێمە بە فارسی خوێندومان لە کاتێکا حوجرەکانی کوردستان هەموو کوردستان و لە لوڕستان ئەمانە زۆرتر عەرەبی بووە دەرسە دینیەکان لە پەناشیا کوردی خوێنراوە کاکە سەیری کتێبەکەم کتێبی مەولەوی خوێنراوە نەک لای ئێمە لە میسر خوێنراوە لە سودان خوێنراوە بە کوردی خوێنراوە مەلا خدری ڕواری بۆ بێ فارسی بێت بە هەورامی لە حوجرەیا خوێنراوە ڕۆڵە بزانی لە حوجرەکانی کوردستان ئەوە خوێنراوە کتێبەکانی مەحوی نازانم چی ئەوانەی ڕسالە عەقیدەکانی یعنی زانا کوردەکان شاعرە کوردەکان بە کوردی یا بە عەربی نووسراوە بۆچی فارسە بەڵام ئێمە نامانەوێت کە تۆزێک لە دەستنووسەکانە بگەڕێین لەو میراتە گەورە واتایی کورد بگەڕێین کە ئەگەر کورد شکستی هێنابێ لە دەوڵەتی سیاسیە لە دروست دەوڵەتێکی سربەخۆی کوردی لەم ساڵان لەم سێ چوار سەدەی ڕابردووە لە ڕاستیا کورد لە دەوڵەتی عیلما تەفەوقی هەیە بەسەر عەرەب و فارس و تورکیش میراتە گەورەکەی. باشە ئەگەر بینە سەر تقریبا باسی سەردەمی پەهلەوی ئۆمان کرد جیاوازی پرۆسەی تواندنەوە بە ئێرانی کردنی کورد لە سەردەمی پەهلەوی لە سەردەمی کۆماری ئیسلامی ئێرانە چۆن چونکە هەست دەکرێ بە جۆرە لە جۆرەکان لە سەردەمی پەهلەویا مەسلەی توانەوە زۆر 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 توندە زۆر زۆر ڕاستەوخۆیە و تقریبن بە چاولێکەری لە ئەتاتورک و لە تۆرانیەکان زۆر ڕاستەوخۆیە بەس لە سەردەمی کۆماری ئیسلامی ئێرانە بە جۆرە لە جۆرەکان هەست بە نەرمکردنەوەی دۆخەکە ئەکرێ بە تایبەتی لە جل و بەرگ لە مۆسیقا لە هینەوە بەراوردی کەم کە بەزەوێ بە خێرایی بیکەی لە بەرەوەی بەرەو کۆتایی پۆدکاستەکە مامۆستا یاسین دوو شۆڕش وێستگەی گەورەن لە تاریخی سەد ساڵی سەدەی بیستەمی ئێرانە یەکیان شۆڕشی مەشروتەیە یەکێکیان شۆڕشی 79ە مەشروتە تۆ بە ساڵی 21 نەتیجەکەی وەرگرە 1921 چونکە لەوێ پیادەکرا ئەم دوو شۆڕشە بەداخەوە هەردووکیان سەرکەوتن یعنی هەردوو سەرکەوتن بە مانای چی هەردووکیان توانیان لە داپڵۆساندنی شوناستەوەری بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستانە جۆر لە جۆرەکان دەستی باڵایان هەبوو یان با وا ڕێکی بکەمەوە بڵێن ئەم دوو شۆڕشە کە یەکیان ئێرانچێتی و بە تەوەرێتی فارس میحوەری دەستی پێکرد لە ساڵی 21ەوە ئەم کودەتایە، دووەمیان شۆڕشی 1970 ە. هەردووکیان لە داپڵۆساندنی کورددا درێغیان نەکرد. لە یەکەمیانا شتێک زاڵە، تواندنەوەکە بریتییە لە تواندنەوەی زمان، نەریت و کولتوور کە لە جلوبەرگەوە بیگرە تا ئەگاتە شتەکانی دیکە، سڕینەوەی ئەوانی دیکە، هەروەها لە مێژوونووسی ڕەسمی، هەروەها لە ناو یاساکانیانا، لە پەروەردەیانا، لە هەموو ئەمانە هەوڵیان دا سڕینەوەی شوناسی ڕۆژهەڵاتی کوردستان و کورد بە گشتی لە ناو یا بیتوێنەوە لە ناو مێژنووسی ئێرانیا یاخود پەراوێزی بخەن و ئەسڵەن وابزان کە نییە. وەکو وتم مێژووی ماد وجودی نییە لە مێژووی ڕنووسی ڕەسمی ئێرانیا. ئەوە لە کۆنا. لە تازەشا بێجگە ئەوەی تەنها سنەیان ناونا کوردستان لە مێژووی لە مێژوونووسیەکەیانە کاتێ یەتە سەر پارێزگا کتێبێکیان هەیە لە قۆناغی عدادیە ئەخوێنرێت قۆناغی ئامادەیە پێڵن ئوستانناسی یعنی پارێزگاناسی لە هەموو پارێزگا کوردیەکانە ناوی کورد بە نەتەوە نابات زمانی کوردی بە گویش ناوەبات ئێستش ئەمە لە کۆماری ئیسلامیشە بەردەوامە ها بە لەهجە ناوەبات یعنی تۆ لەهجە تەبعەن لەهجە دایکانەی هەیە یعنی سەر بە فارسیە بە گویش ناوەبات هەروەها ناوچەکانی نەتەوەی کورد بە قوم ناوەبا قوم لە فارسیە یعنی ئیتنیک و خێڵ گروپی خێڵی نەسەبی بەڵام میلەت وشەی میلەت یاینەتەوە ئەمە لە سەردەمی لە 1970 ئەم پرۆسەیە لە دادگاوە بیگرە تا ئەگاتە پەروەردە لە تا ئەگاتە قوتابخانەکان بەردەوامە لە سەردەمی کۆماری ئیسلامی ئێرانە تەمە شۆڕشی نەتەوەکانی ئێرانمان هەیە کورد شەریکی گەورەیە لەم شۆڕشەیە چەپەکان شەریکن سیکولارەکان شەریکن باڵە ئیسلامیەکە بەشێکی ناسەرەکیشە لە پرۆسەکەیە بەڵام دواتر دیسانەوە بەرژەوەندی وڵاتانی دیکە و بەرژەوەندی دراوسەکان جارێکتر ئێران یەکەخرێتەوە و شۆڕشی نەتەوەکانی ئێران ئەبێ بە شۆڕشی ئیسلامیزەکراوی ئێران یعنی ئیسلامیزیشن ئەکرێ شۆڕشەکە لەو کاتەیە ئێمە وتمان باڵێکی فارس میحوەری زاڵ بوو بەسەر هەویەی ئێرانە کە ئەمە ستەمێکی زۆری لە پێگاتە نافارسەکان کرد لە بەلوچ و عەرەب و کورد و کورد لێرەیا پشکی هەرە سەرەکی بەرکەوت لە سەردەمی 79 بەدواوە ئەم شۆڕشە لە کاتێکا ئیسلامیە خۆی بە ئیسلامی ناوزە دەکا بەڵام هیچ نەریتی شۆڕشە فارسەکەی نەسڕیەوە، ئەوەی هەر بە قۆڵتر هێشتەوە ڕەهەندی ئیسلامی بوو. گۆڕاوێکی تری بۆ ئیزافە کرد کە گۆڕاوی ئیسلامی شیعی ویلایەتی فەقی دوانزە ئیمامی ئەمەی بۆ ئیزافە کرد ئەمە بە خەستتر یعنی هەمان سڕینەوە نەتەوەیەکە بەردەوامە سڕینەوەی مەزهەبیش دەستی پێکرد کە بەشێکی زۆری ڕۆژهەڵاتی کوردستان وەک وتم بێجگە ئیلام و لوڕستان و ئەوانە ئەمانە سوننە مەزهەبن و لە ورمێش ئێمە شیعەمان هەیە دیسانەوە شەپۆلەکە بەرامبەر بە ئەوان دەستی پێکردەوە بە درێژایی ئەو ساڵانە ستەمەکە بوو بە دوو جار لە چاو پەهلەویە ستەمێکی نەتەوەی هەبوو بەس بوو بە ستەمێکی نەتەوەیی و مەزهەبیش. جا سەیری کە کرۆنۆلۆژیای مانەوەی کورد کە بە خێرایی ئەگەر بە brief ێ پێو بڵێم سەیری کە ئێمە سمکۆ ئەسڵەن داوای سەربەخۆیی کرد ئەسڵەن باوەڕی بە ئێرانی یەک پارچە نەبوو بە هیچ فۆرمێکی ئێرانەوە داوای سەربەخۆیی کرد وە خوێندکاری ڕاستەقینەی شێخ عوبەیدوڵای نەهری بەڕاستی سمکۆیە سەیرکە جافر سوڵتان لە هەورامان مەحمود خانی دزڵی لە هەورامان مۆدێلی کورد کورد هاوکاری شێخ مەحمود هاوکاری کوردانی باکوور ئەمانە هەر ناڕازین بەرامبەر بە فۆرمی یەکەمی فارسگەرایی و مەرکەزگەرایی چونکە فۆرمی دەوڵەتی پەهلەوی مەرکەزگەرایی بوو یەکپارچەیی سوپا بوو، مێژوونووسی فارس میحوەری بوو و سەپاندنی شوناسی فارسی بەسەر گەلانی دیکەدا. ئەبولقاسمی لاهوتی هەڵگەڕانەوەکەی بوو. ئێمە ڕاپەڕینێکی زۆر زۆر گرنگمان هەیە لە ساڵی 1928 تا کاتێک کە جلوبەرگی کوردی دائەماڵرێ لە لە کورد ئەڵێن ئەبێ جل بگۆڕن دوو جۆر جلیان لەبەر یەکەم جلوبەرگی ژنانە بێ لەچکی ینی لای خود نقاب کە ڕزاشە لە سیەکان کردی و جلوبەرگی پیاوانیش کەس باسی ئەم شۆڕشە ناکا جلوبەرگی پیاوان وتیان ئەبێ ئەوش بگۆڕن میکەن بە کولا پەهلەوی و ئەو چاکەت و پاتۆڵی کە پەهلەوی دروستی کردبوو ئەمە خەباتی جلوبەرگ خەباتی شوناس مەلایەکمان بەدەرکەی ناوی مەلا خەلیلی گۆڕۆمەریە مەلا خەلیل لە مەنتیقەی موکریان کە ئەڵێم مەلا دینی بەکار نەهێناوە ئیسلامی بەکار نەهێناوە فتوایەک دەرەکە ئەڵێ هەر کەس جلی کوردی بپۆشێت لە دینەکەی لای یاوە و من بۆ یەکەم جار ئەم فتوایان بەکارنا لە دکتۆراکەما دەستنووسەکەی ماوە فتواکە ڕاپەڕینی مەلا خەلیل ڕاپەڕینی پاراستنی شوناس و جلوبەرگی کوردیە ئەم ڕاپەڕینە بەردەوام بێ وە حکومەت فتواکەی ئەڵێ چی ببورە فتواکەی ئەڵێ هەر کەس جلوبەرگی خۆی بکۆڕێ مسلمان نییە یعنی ئاوا ئاوا گەێنێت بۆچی چونکە ئەڵێ ئەوە لەسەر ئەساسی ئەو حەدیسە چوار لاپەڕێ فتواکەی. چوار لاپەڕەیە ئەم فتوایی باسی ئەوە کاکە ئەڵێ پەهلەوی هاتووە جلی پێ ئەگۆڕێ ئەوە لەگەڵ جەعلێکی خوایە شەڕەکە زۆر جوان دیرەکەی بەکارناوە ئەم ڕاپەرنە بەردەوام بوو دوای مەلا خەلیل سید کامیل ئیمامی بەردەوام بەشدار لەم شەڕەیە لەمانەیە کۆمەڵی خەڵک لەو شاعیرە نازدار بەڵێ یعنی ساڵی 28 بۆ پاراست بۆیە موکریان ئێستە جلوبەرگی کوردی تیا پارێزراوترە. ئەگەر تێبینیشت کردبێ ئەو جەخت کردنەوە زۆر زۆر لەسەر جلی کوردی و ئاڵاواڵەکەی لە ڕۆژهەڵاتی کوردستان لە هەموو لە هەموو شوێنێک پارچەکان جا هینرا سەیری کە ئەو پەرچەکردارە من ڕاستی تا ئێستا ئەوەم نەئەزانی یانی جا سەیری کە پەرچەکرداری تۆ ئەوەیە. دیقەت بە شوێنێک ترمان هەیە کە جلوبەرگی کوردی تیا زۆر زۆر گەشە کردووە پاوە بەڵێ مەنتیقەی هەورامانات بەڵێ. لەو کاتەیە هەمان لە نزیکی ئەو ساڵانە دوو ساڵ دوای ئەوە ئەچن لەشکرێکی گەورە کۆکەنەوە بۆ گۆڕین جلوبەرگی خەڵک و مەلای کورد لەوێ تەریقەتی قادری لەناو هەورەمانی ئەو دیوا هەیە پێچەوانەی ئێرە لەوێ تەریقەتی خالسیمان هەیە خالسی قادریمان هەیە لەوێ شێخی خالسیەکان ئاگرێکی گەورە ئەکاتەوە ئەڵێ ئەگەر جلمان پێ بگۆڕن هەر هەمومان ئێمە خۆمان سوێن لەو باشتە کە جلوبەرەکەمان بگۆڕین وەخ تەریقەتیش خۆتەزانی ئەوەی کە بڵین کەرامات و ئەوانە ینی ئەوان توانن بچنە ناو ئاگرەوە نەسووتێن و بێنە دەرەوە شیش بکەن بە خۆیانەوە بریندار نەبن بۆیە ئەڵێ هەموو خەڵک ئامادەی ئەوە خۆی بسووتێنێ ئەم جلە بە ئێمە ناگۆڕنەوە ئێمە جلی باو باپیرمان نایگۆڕین بۆیە حکوومەتی ئێرانی ناچارێ نامەیەکە نێرێ بۆ ڕەزاشا ئەڵێ ڕایگرە ئێمە بەرامبەر بە یەک لەشکردین و هەڵگەڕانەوەی نەتەوەی هەڵگران لەبەرەوە ئەبێت تۆ چارەسەری ئەم بابەتە بکەیت بۆیە لەو کاتەیە ئەمرێک دەرەچێ ئەڵێ منتیقەی پاوە با ئیستیسنا بێ لە گۆڕینی ئەو جلوبەرگانە و مەلاکان بە ئیسراحەتی خۆیان جلی خۆیان لەبەر کەن. بۆیە مەنتیقەی پاوەش ئەو شوناسپارێزیەی کرد. لە ساڵی 930 ئێمە هیچ شتێکمان نامێنێ کاک یاسین بەرامبەر بە حیزب قەدەغەیە، جل قەدەغەیە، زمان قەدەغەیە، هەموو شتێک قەدەغەیە. سەرکردەکانمان ئەگیرێن هەموویان لە سجنی قزل قەلعەن. بەڵام سەیری کە بەبێ ئەوەی لەو تاریکستانەیە کەچی لە ساڵی 39 حیزبی ئازادی کوردستان دروست دەبێت لە ڕۆژهەڵاتی کوردستانا و کورد میحوەر کوردستانی تەوەر لە ساڵی 42 خەڵک وازانێ مفاجەیە نا لە بەرەوی پیاوێکی مەلا ئەحمەدی فەوزی کە هێمن ئەڵێ ئێمە ئەو میرزا حەسەنی مامی قازی محەممەد ئەڵێ من و هێمن و قازی ئەمانە قوڕی شێلراوی ئەوانی قڕ دەستی ئەوانی ئەحمد فەوزی ئەڵێ مەلایەک بوو هەم کوردایەتی هەم دینداری پێ ئەوتین لەناو حجرەکەیە مەلا داود مامی قاسم سیف القوزات میرزا حەسەن کە بەداخەوە ئەبوایە زۆر لەوە زیاتر باس کرایە و قازی محەممەد دەست نەمامی ئەوە ئەسڵەن بۆیە ڕۆژهەڵاتی کوردستان کۆمارێک پێشکەشی کوردستان ئەکات کە کۆماری کوردستانە بۆیە وتم ها وشە زۆر زۆر گرنگە بەداخەوە خەڵکی ئێمە فێر بووە ئەڵێ کۆماری مەهاباد زۆر زۆر هەڵەیە ئەمە ئەمە بەشێکە لە مێژنووسی داگیرکار و کۆڵۆنیالیزم ئەبێ بڵێی کۆماری کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستان بە پایتەختی مەهاباد ئەوجا سەیرکە ئێمە ئەو بەردەوامە حزبی دیموکرات بە میراتی قازی محەمەد و مۆدێلێک پێشکەش بزوتنەوەی کوردایەتیەکە ئەڵێ ئەگەر سەربەخۆیی ناتوانین ئۆتۆنۆمی یا فیدراڵی دیموکراسی بۆ مەرکەز یعنی خەمی ئەوانیشمان خواردووە ئێستاش لەگەڵا بێ بزوتنەوەی ڕزگاریخوازی عێراق قەرزاری ئەو تێزەیە ئەگەر شتێک پێی بڵێ ڕێباز قازی محەمەد ڕێبازە شێخ عوبەیدوڵا ڕێبازە چونکە دوو دوو شتی جیاوازن لە یەکیان سەربەخۆیی یەکیان فیدراڵی یا ئۆتۆنۆمی ئەمەی تر کە لێرە لە باشوور پێ ئەڵێن ڕێبازی فلان و ڕێبازی فلان حزب فلان لە ڕاستی ئەمە ڕێبازین ئەمان ڕێچکەن چونکە لایەن نەیاوە لە مەسلەی ئۆتۆنۆمی بۆ پارچەی کوردستان سەر بەخۆی دیموکراسی بۆ مەرکەز من خۆم مەشرەبم ئەوەی شێخ عوبەیدوڵای ئەڵبەتە ها ینی بەڵام بەپێ ینی سەربەخۆییە لە سەردەمی کۆماری ئیسلامی ئێرانە ئەم شۆڕشە بەردەوامە بێت و تاقانە حزبەکان حزبە کوردستانیەکانن کە نەخێرەکەن بۆ ڕفراندۆمی کۆماری ئیسلامی تەوێ یان نا قاسملۆڵ یعنی چی چەند اختیارێ بە بە ئینسان ینی بۆیە ڕەتیەکاتەوە و لە کاتێکا ینی ماوەیەکی زۆر کوردستانیان بەدەستەوە بێت بەڵام دوایی خۆتانزان کە بەرژەوەندی وڵاتان و بەرژەوەندی ئەوانە و سەرجەم ئێرانەکان یەکەگرن فارسەکان یەکەگرن دژی کورد بەس بۆی کە کورد نەبێ بەش ئەم شۆڕشە بەردەوامە و تۆ ئەزانی لە دانوستاندنا ئێستا ئێران لەم کاتی شەڕەیە ئێران گلەیەکە ئەڵێ چۆن ئەبێ لە دانوستاندنا لە گەرمەی دانوستاندا تۆ بیت شەڕی دوانزە ڕۆژە هەڵگیرسێنی یاخود پەلاماری تاران بدەیت ئێمە پرسیارەکە لەو ئەکەینەوە چۆن ئەبێ لە گەرمەی دانوستاندا هێزێکی ئاشتیپەروەری ئینساندۆستی وەکو حیزبی دیموکرات بە سەرکردایەتی سەرکردەیەکی خاوەن هزری تایبەت وەکو دکتۆر قاسملۆ. بە بێ بە نیەت پاکی لە کاتێک ئەتناسێک پێشینەکەو چیە یەت لەسەر مێزی گفتوگۆ تۆ دادەنیشێ بەڵام تۆ لەسەر مێزی گفتوگۆ تیرۆری لە وڵاتێکی تریش لە وڵاتێکی وڵاتێکی دیموکراسی ئەوروپیا تیرۆری ئەکەیت ئەگەر توانی وەڵامی ئەم پرسیارە باتەوە ئێمەش هاوسۆز ئەبین بۆ ئەوەی کە ئەڵێن بەڵێ ئەمریکا ئەبوایە پەلاماری ئەو نەدایە. بەڵێ ئەگەر ئەم بابەتە تێرکەین ئەبێ پۆدکاست ها هینکەین ینی بەزمانی پۆدکاستگەلێکی زۆر هینکەین و ئەوانە بەڵام بەرحاڵ هەوڵمان ناوە بە جۆر لە جۆرەکان ڕۆژهەڵاتی کوردستان لە قوڕگی ئەم ئێران و فارسە بێنینە دەرەوە ئیشەڵا لە هەر ئەو پرسیارەمان دروست کردبێ هاوڵاتی و هاونیشتیمانی ئێمە بە گومانەوە سەری ئەو مێژوونووسە ڕەسمی بکە ئەو زۆر زۆر زۆرە بێگومان گەڕانەوەی ترمانە بێ ئیشەڵا لە دەرفەتی دیکە بەڵام ئەمە ئێستا بینە سەر ئێستا یعنی ئێستا ڕۆژهەڵاتی کوردستان لە بەردەم کۆمەڵێک دەرفەت و ڕیسکایە ڕاستیەکەی یعنی ئێستا قسەکە لەسەر نەتەوەی فارس نەما ئێستا باس لە ئازەریش ئەکرێ بەهۆی بەهێزی تورکیا و ئازەربایجان و ئەوانەوە ئەم دۆخێک کە ئێستا لە کوردستانی ڕۆژهەڵاتێ جناب چۆن ئەیخوێنیتەوە و بە کۆنتێکست یعنی ئەوەی کە بە خستنە ناو نێوکۆیی و سیاقی ئێرانیەوە ڕۆژهەڵاتی کوردستان ئەبێ چی بکە و چی لە بەردەستایە؟ دەست خۆش ئەگەر کۆی کۆی کەینەوە وەکو کۆبەندیەک بەرهەمی هەموو ئەو خەبات و بزوتنەوە ڕزگاری خوازە ئێمە واقعێکی تاڵ هەیە بێ دانی پیا بنین لە ئێستایا تۆ ئێستا ئەبێ لە چوارچێوەی دەوڵەتێک ینی واقعگەرایی نوێ کە ئیدارەی پەیوەندی دەوڵەتەکانی دنیا ئەدا ئەم سەروەریە کە بۆ دەوڵەتانی دیاری کردو بێ چوارچێوەی ئەوانە بیرکەیتەوە لە ئێستایا ئەکرێ وەکو ئامانج تۆ دوورتر بڕۆی بیرکەیتەوە بەڵام وەک واقعی سیاسی تۆ پرسیارەکەت دەقیقەن لەسەر ئێستەیە ئەوەی کە من دڵم ئەیڵێ جیاوازە لەوەی کە ئەقڵم ئەیڵێ من ئێستا باسی ئەوەی ئەقڵە بۆ ئەکەم لە ئێرانە بەتایبەت ئەو دوو دەستوورەی کە دانرا 905 و 979 تقریبا چڕکراوەی هەردووکیان ئێستا لە کۆماری ئیسلامی ئێرانە ڕەنگی یاوەتەوە کە هەموارەکەی لە ساڵی 89 کراوە بەو دەستووری یەکەمینەوە تا ئەو دەستوورەی ئێستا هەر هەمووی چەند خاڵێکی تایە کە جێگەی کوردی تیا نییە جێگەی بەلوچی تیا نییە جێگەی تورکانی تیا نییە کە ئێران پیاڵێ ئازەر بەڵام خۆیان حەزەکەن بڵێن تورکی ئازەری بۆیە بەڕای من بۆ ئێستە ئەم تێدا نییە لە مادەی پانزەیا مەسەلەن تۆ تەنها زمانی فارسی بە زمانی میلەتی ئێران وشەی میلەتی ئێران بەکارانی یەک میلەت لە ئێرانە هەیە یەک زمان لە ئێرانە هەیە و هەروەها ویلایەتی فەقی کە دەستورەکە بە دەسەڵاتەکانی نادەستورەکە لە ئاسمانەوە ئیملا ئادوەرەگرێت نەک پێویستی خەڵکی لە کاتێکان پێچەوانی دەستوری مەدینەی پێغەمبەرە دەستوری مەدینەی پێغەمبەر لە سەرچاوەکانی لەناو جوو کریسیان و مسلمانەکانەوە داڕێژرا کێشەی ڕۆژانە و ئەو کاتانەوە قسەی لە پاپا کاسۆلیکتر ئەم ینی دیارە لە پێغەمبەری ئیسلام دروودی خوای واوەتر ڕۆشتون بۆیە ئەو دەستورە بەڕاستی بەشی مسلمانی سونەی تیانە بەشی نەتەوەی نافارسی تیانە خاڵی یەکەم زۆر زۆر گرنگە ئەسڵەن بیر لەوە بکەینەوە کە ئەم دەستورە بێ بگۆڕێ ئەم دەستورە بە خۆشی ناگۆڕێ چونکە دەستورەکە وەکو وتم بە پێی ئایەت و بە پێی فقی سیاسی شیعە داڕێژراوەتەوە گرنگترین خاڵێک ئەوەیە پێکهاتە و ینی هاوپەیوەستی و هاوپەیمانی نەتەوە نافارسەکانە چونکە بە هیچ نەتەوەیەک لەناو ئێرانە بەداخەوە بەهۆی ئەوەی کە میراتی مەرکەزیەت ئەزموونی بەڕێوەبردنی دەوڵەت، سەرباز، هەر هەمووی لای ئەو دەوڵەتە مەرکەزیەیە کە فارس میحوەرە لە هەویەیە. تۆ گە بتەوێ کوردی ڕۆژهەڵات لە ئێستەیا بیرکاتەوە وەکو دەرفەت سەیری ئەم ڕووداوە سیاسیانەی ئەخیر بکات، ئەبێ جۆر لە جۆرەکان هاوپەیمانی هەبێت بۆی جارێکی تر تەنها خۆی نەبێت نەچێتەوە ناو قەتڵگا. نەچێتە ناو کوشتارگە کوشتارگەی زۆرمان بینی ئێمە تەنانەت نەتەوەکانی ئێران بە غەیری فارس خومەینی تەنها فتوای بۆ کورد دەرکردووە کە ینی فتوای بۆ میلەتەکە دەرکردووە بۆ میلەتەکە ینی فتوای ئەوە ینی ساڵی هەشتا خەڵک ئەگەر لە هەفتا و هەشتا قەتڵ عامێکی زۆر زۆر ئێمە کرا ینی بۆیە بە بڕوای من لە ئێستەیە بزوتنەوەی ڕۆژهەڵاتی کوردستان چەند خاڵێک زۆر زۆر گرنگە یەکسەر لەسەر ئاستی چوارپارچەی کوردستان شوناس میحوەری ئەبێ بمێنێتەوە چونکە شەڕی ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستانە شەڕی لەچک نییە شەڕی ئازادی تاک نییە شەڕی نان نییە شەڕی سفرە نییە کاتێ ئێران سفرەکەی لە هەموو وڵاتان ئەم ناوچەیە ڕازاوتر بوو ئێمە حزبی ڕزگاری خوازمان هەبووە سمکۆمان هەبووە قازی محەمەدمان هەبوو یانی کێشەی خواردن نەبووە کێشەی سفرە نییە کێشەی بژێوی نییە کێشەی شوناسە کێشەی جلوبەرگە کێشەی زمانە کێشەی ئەو شوناسەیە کە کورد دێرینتری گەلی ئەم ناوچەیە بەڵام ینی ڕەچاو نەکراوە لە دەستور و کەواتە یەکەم شەڕی ڕۆژهەڵاتی کوردستان ئەوەیە دیسان لەناو ئەم لەناو ئەم حکایەتە درۆیینە ئەفسانە سازیا دیسانە خۆی بێتە دەرەوە بۆی کە نەتەوەیەکی جیاوازە تا خۆشبەختانە لەمەیە کۆمەڵگەی ڕۆژهەڵاتی کوردستان واوەتر چووە لە حزبەکانی ڕۆژهەڵات. یعنی لەمەیانە ئەمە جێگەی خۆشحاڵیە ئەوان لە ڕووی کللتوری و خەباتی کللتوریەوە زۆر پێشکەوترن لە سەرکردە سیاسەکانیان و بە پێچەوانی باشوور و باکووریشەوە تەنانەت خاڵ یەکەم ئەمە گرنگە وە لەسەر ئاستی چوارپارچەی کوردستان و چیمان بۆ ڕۆژئاوا کرد ئەبێ زیاتر بۆ ڕۆژهەڵات بکەین چونکە لە ڕۆژهەڵاتە ئێمە دراوسێی تورکانی ئازەرین کە لە ڕاستیا دوو دەوڵەتی بەهێزی وەکو ئازربایجان و تورکیا حامیانن ئەمە زۆر زۆر گرنگە ئێمە لە خوارەوە دراوسێی لوڕی دراوسێی عەرەبەکانین ئەبێ لەگەڵ لوڕاجیامان نەکەنەوە هەوڵ بین تەحالفێکی لە ئێستەیە بەشێکی زۆر لە ڕوڕەکان بەهۆی سیاسەتی مێژونووسی و ڕەسمی و دەستوری ئێرانی و نازانم وردەکاری یاساکانەوە پەروەردەوە هەوڵ لەناو لوڕەکان لە ئێمە جیاکەنەوە ئەبێ ئێمە هەوڵی تێکەڵبوونەوەی بەڵام ئەم تێکەڵبوونەوە بە شەق ناکرێت بە زۆر ناکرێت لانی کەم لە قۆناغی ئێسەیە ئەوانەی کە باوەڕیان وایە کوردنین وەکو برا سەیریان کەین ئەمە دوو لەگەڵ عەرەبەکانا کە ڕەگێکی دووریان هەیە لەگەڵ وڵاتانی کەنداوە و عەرەبن بەڵام شیعەن دیسانەوە ئەبێ هاوپەیمانی دروستکەین و خەریکە دروستە بێ ئەمە لەگەڵ بەلوچا زۆر پەیوەستیکی تون و تۆڵمان هەیە بڕوا ناکەن هیچ میلەتێ بەقەت بەلوچ کوردی خۆش ناوێت لەم ناوچەیە و بڕۆ سەیری ئەدەبیاتیان کە ئازا و یاخی و ئەوەن خۆیان لە کوردا بینەوە زۆر لە کورد ئەوان وەکو ئێمەن ئەزانن چیان نایە بەس نازانن چیان ئەوێ خۆمان کۆ نەکردێتەوە لەبەر ئەوە ئەمە خاڵی دووەم زۆر گرنگ لەسەر ئاستی چوار پارچە بیر لەوە بکەینەوە کوردی ڕۆژهەڵات بەرەو ئەم ئاراستەیە هان بین لەسەر ئاستی کۆمەڵگەی کوردستانی ڕۆژهەڵات کۆمەڵگەی کوردستان ئەوان دیسانەوە شوناسخوازی و ئامانجە گەورەکەیان لەبەرچاو بێت هاوکاری حزبەکان بکەن کە تەنازول نەکەن سازش نەکەن و لەسەر ئەساسی دوو برایەتی ئێمە نەخەڵەتێنێتەوە لە ئێران ئەبێتە سێ برایەتی یعنی ئێمە لە تورکیا و عێراق و سووریایا دوو برایەتی سەری ئێمەی خوارد برایەتی ئیسلامی لە دەورەی شەڕی شعیبەوە یانی قوڕی کرد بەسەرمانا دووەم برایەتی گەلان لە ڕۆژئاوای کوردستانا لەگەڵ ئەوەشا کە تەجروبەی ڕۆژئاوای کوردستان لە بەینی سفر و سەدا ئێمە توانیمان لانی کەم 40 بۆ 50 بەدەست بێنین من زۆر پێ ناڕازی نیم شتێکمان هەر دەست کەوتووە باشترە سەردەمی ئەسەد بەڵام برایەتی گەلان ینی بێت تەڵەیەکە بێ ئەبێ ئێستا بە تەڵەی تەقی و سەیری کەین و نەکەوینەوە ئەو داوە جارێکتر ئەو دوو برایەتیە لە ڕۆژهەڵاتیشا ئەکەری دووبارەبوونەوەی زۆرە سێیەمیان برایەتی فارسی و برایەتی شیعی برایەتی دینی ئەوەی کە پێڵە برایەتی مەزهەبی یعنی چکە جیاواز لەوێ ئەو بەشەی هی کە کوردی شیعەن یعنی تەفزیلی شوناسی شیعەبوونیان بەسەر کوردانێن بۆ تەف ئەمە خاڵێک یعنی ئەگەر کۆی کەمەوە بە ناوی دیموکراسیەوە تەبەر خۆیان ئەنوێنن ئەمانە برایەتی گەلان برایەتی ئیسلامی برایەتی دیموکراتی بۆ ئێران ها وەکو هاوڵاتی ئەمە زۆر زۆر مسیبەتە و ئاگامان لەمە بێت نای بەمە ڕازی بین چونکە بەڕاستی دیموکراتی بۆ گەلێکە بێ کە باوەڕی بە مێژنووسی دیموکراتیە بێت کە مافی گەلانی تر با لە مێژنووسە و بدان بنێ بە دراوسەکانیان دان بنێ بەوانی ترا و بزانێ هەن نەک مێژووی تۆ بکا بە هی خۆی و هەروەها ئەوەی کە هی تۆشە یا بیسڕێتەوە یا لە ناوی بەرای بیدڕێنێت ئەمە زۆر زۆر گرنگە و لەسەر ئاستی حزبە کوردستانیەکان لە ڕاستیا بە زۆر چاویان لەسەر باشوور نەبێت یانی باشوور هەرێمێکە پارێزراوە ئێمە هەم دەردین هەم دەرمانین بۆ ئەوان لەسەر ئاستی کۆمەڵگە ئەبێ پشتیوانی ڕۆژهەڵات بکەین یعنی هیچ پێویست ناکات وەکو مەکتەب سیاسی بیرکەیتەوە وەکو سەرۆکی هەرێم بیرکەیتەوە بڵێ لە قۆڵی هەرێمەوە ئێمە هیچ پشتیوانێکی ڕۆژهەڵات ناکەین ئەمە ئیشی تۆ نییە بەڕاستی یعنی تورکێک لە ناوەڕاستی ئاسیاوە ئامۆزایەکی تورکە مەغۆلەکانن دیفاع لە دەوڵەت تورکیا ئەکەن لە پۆڵەندا لە ئەڵمانیا دیفاع لە هەر تورکیەکە لە سەراسەری جیهانا ئەبێت فارسێک لە لۆس ئەنجلس شاگردی کوڕی شای دەرکراوە لەوێ کاتێک کە بپرسی کورد دێتە پێشەوە خێرا ئەبێتەوە بە لایەنگری کۆماری ئیسلامی ئێران و گوتاری کۆماری ئیسلامی ئێران بۆیە تۆ پێویست ناکا یعنی لێرەوە ئەبێت تۆش ئەو بیرکردنەوەی هەبێت یعنی زۆر زۆر گرنگە کۆمەڵگەی باشووری کوردستان باکووری کوردستان ڕۆژاوای کوردستان ئەم جۆرە بیرکردنەوەیە کە پشتیوانی ڕۆژهەڵاتی کوردستان بکەن کە مافەکەیان بسەنن و هاوکار نەبن لە سازشکردن یعنی نابێ ڕۆشنبیر تیۆری سازشکاری بەرهەم بێنێت ئێمە مێژووی ینی فیختەمان بیرە کە چۆن پەشیمان بوویەوە لە لەوەی کە لایەنگری ناپلیۆن و لایەنگری یانی دژی ناسیۆنالیزمی ئەڵمانی بوو بەڵام دوای لە ساڵ 1905 بۆ هەشت هات پێچەوانە بۆ تەعویزی ئەو هەڵەی خۆی زنجیرە وتارێکی زۆر جوانی بەرهەمێنایەوە بیرمانە چۆن ڕۆشنبیرەکان بۆیە نابێ ئەم پیاهەڵدانە بەسەر ینی بەسەر ئەم ئەو گەورەکردنی نەیارەکانمان و نەخۆشی دوژمن شەیدایی ستۆکهۆڵم سندرم ئەبێ لە خۆمانا بکوژین کاک یاسین ئەمەی کە تۆ شەیدای دەوڵەتەکانی ئەوان شەیدای شعرەکانی ئەوانی شەیدای پەروەردەی ئەوانی من زۆر زۆر هەڵەیە کورد زۆر لەوە زیاتری هەیە ئەمە باسی ئاستی تاکی کۆمەڵگەی کوردیەکەم و لەسەر ئاستی باشووری کوردستانی بەڕای من هەرێمی کوردستان تەنها بەرهەمی دەنگدان و دەستوری عێراق نییە بەرهەمی خەباتی بزوتنەوەی ڕزگاریخوازی کوردستانە لە هەر چوار پارچە. یانی ئاسایشێک لە ساری سلێمانیا تەنها ئیشی پاراستنی ئەوە نییە کە تلیاک نەیەتە ژوورەوە و و هەروەها نەیەڵێ دوو کەس چەقۆ بەن لە یەکتر و و هەروەها. پابەندی یاساکانی عێراق بێت. ئاسایشی ئێمە بەرهەمی یانی باڵێکی بریتیە لە قانون پیادەکردن، باڵێکی بریتیە لە ئامانجەکانی بزوتنەوەی ڕزگاریخوازی کوردستان کە ئێستا ڕۆژهەڵات پێویستی پێیەتی. بێگومان. بۆیە زۆر زۆر گرنگە لەسەر ئاستی ڕۆژهەڵات پشتیوانی ڕۆژهەڵات بکەین و ئەو خەباتەیان کە یاویانە و بۆ ئێمە سا کە کاتێ تۆ وتارێکت نووسیبوو ورد بوو لەو بابەتەیا ببینە چەندێک حەکیمانە ساڵی 91 ەوە لەبەر خاتری ئێمە بێدەنگ بوون. بێگومان. یانی من ناڵێم هیچ شتێ بەبێ باج نابێت لەبەر خاتری ئێمە لە نەویەکەوە بێدەنگ بوون کە بێدەنگە من ئێ پیاڵن هیچ ناکەن کە کە ئەیانەوێت دەنگ بکەن ئێمە ئەڵێ کاکە لێمان تێک بێن نازانم چیمان نیە چیمان نیە ئەبێ زۆر زۆر ئاگامان لەم بابەتە بێت من درێژە بەمە نایەم لە نووسینەکانما ئەمەم ئەمەم شەرح کردووە دەیانی و کتۆش خۆش بێت. باسیان کردووە و هیوادارم ئێمە ئێستا هەرێمی کوردستانمان هەیە باشووری کوردستان بەوەی کە لێی ناڕازیین و نیوەی بەدەست خۆمانەوە نییە و ئەزمموی دوم لە ڕۆژاوای کوردستان خەریکە چی ئەبێ و ناگەڕێتەوە بۆ دواوە و باکوور ئیشەڵا چاوەڕێی سێمەکەی ڕۆژهەڵاتی کوردستان خۆری کوردستانە و بەرەو چوارەمیش ئەڕۆین شتێک کە دڵخۆشمەکە ئەوەیە کە سیاسەتی نێودەوڵەتی و واقیعگەرایی نوێ و زلهێزەکان بە تایبەت ئیسرائیل و ئەمریکا لەگەڵ مانەوەی دەوڵەتی بەهێزانین من ئەزانم من ئەمە ئەکەم بەخیر قسە من ئەزانم من حەز ناکەم پێچەوانەی میلەتای ناوچەکە بگەڕێمە بەڵام لە ڕاستیە ئەبێ لە خۆیانی بکەی ئێمە سە ساڵە لەگەڵ ئەوانە شەریکین هیچیان بۆ نەکردین لێگەڕن ئەو فرسەتانی کە بۆ ئێمە یەن ئێمە شتێک بۆ خۆمان بکەین ئێمە لە کاتی تێکچوونی عوسبەت الئومەما لاوازبوونی عوسبەت الئومەمە لە کاتی جەنگی یەکەمی جیهانییا، تێکچوونی شیرازەی جیا و نەزمی جیهانی، ئێمە چەندین حکومەتی وەکو شێخ مەحمود و سمکۆ و ئەوانەمان دەست کەوت، چونکە خەڵک بە دیموکراسی بەشمان نایە. لە جەنگی دووەمی جیهانییا کۆماری کوردستان لە ڕۆژهەڵات سەری هەڵا بە تێکچوونی نەزمی جیهانی. لە جەنگی ساردا، گەرمبوونی جەنگی سارد، ئێمە بەیاننامەی یانزەی ئازار دەرکەوت. لە جەنگی یەکەمی کەنداوە ئێمە ستاتۆسی هەرێمی کوردستان و بەرهەمی کۆڕەو دەرکەوت. بەداخەوە قەدەری ئێمە وایە لە جەنگی دووەمی کەنداوە بە دەستووریکردنی هەرێمی کوردستان کەوتەوە. بەداخەوە قەدەری ئێمە لەگەڵ براکانی ئەم ناوچەیەمە لە تورک و عەرەب و فارس وای لێ هاتووە ئەبێ هەموو دنیا تێک بچێ جا ئێمە نیوە مافێکی خۆمان وەرگرین. هیوادارم حەزمەکرد وەکو هێمن ئەڵێ حەزمەکرد منیش بگەڕامایە پیاسەم بکردایە دنیا بگەڕامایە لە جیاتی ئەوەی باسی ئەم خەفەتانەم بکردایە باسی ئەوم بکردایە شەڕم بکردایە بیرم لە چەکێ بکردایە سەر شانم بیرم لەوە بکردایەت و ئێستا لەگەڵ فارسێکا باسی پەرەپێدانی دیموکراسیمان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بکردایە باسی ئەومان بکردایە با هێزی دەرەوەی ڕۆژهەڵاتی ناوەڕاست نەیەت ئێمە بۆ بۆردومان کا بەڵام بەڕاستی ئەوە ئەوانن کە یەکەمین فڕۆکە کە هەڵیانسان لە ئێرانا لوڕەکانیان پێ بۆردومان کرد لە جیاتی ئەوەی بچن دوژمنەکانی پێ بۆردومان کرد و لوڕیان بە دوژمنی خۆیان زانی بۆیە منیش حەزمە کرد وا نەبوایە بەداخەوە وایە هیوادارم لەم تێکچووی نەزمی ڕۆژهەڵاتی ناوەڕاستەیە ڕۆژهەڵاتی کوردستان چرایەکی دیکە بێت یعنی ساڕێژی ئەو سەرکردە و ئەو قوربانی و ئەو ئەو بەرخودانە با کە ئێمە بە خوێن یاومانە فتوامان دژ دەرکراوە جلمان پێگۆڕاوە شوناسمان سڕاوەتەوە ئێستا تۆزێک دنیا لەو دڵڕەقیەی خۆی سازش کات و سۆزێک بەرامبەر بە کورد بنوێنێت و کوردیش لەمە زۆر زۆر پێویستە یەکگرتوویی و تەبایی و هاوگوتاری پێش هەموو شتێکە، شوناسخوازی لە پێشی پێشی هەموویانەوە. بێگومان ئەزیز و خۆشەویستی ئێمە دکتۆر هەردی مەهدی زۆر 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 سپاس بۆ تۆ سپاس کە بۆ تۆ. پۆدکاستە لەگەڵمانە بووی مامۆستا بێگومان یاسین. لە دەرفەتی دیکە و وینەگەڕانەوەمانە بێ بۆ هەمان بابەت چونکە زۆر ئاو کێشە و شتی زۆر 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 گرنگە سپاس لەبار بۆ تۆ کە هەم سپاس. دڵم و هەم ئەقڵم زۆر یانی ئەوەی سپاس کە بۆ باوەڕم تۆش پێی بوو ئەزیزم بەشێکی زۆری ئەزیزم وت سپاستان ئەکەم. سپاس بۆ تۆ سپاس بۆ ئێوەش بینەرانی بەڕێز و خۆشەویست وەکو هەمیشە لە کۆتاییا یەک پەیامی بچووک هەیە ئێمە پندێکی کوردی ئەڵێ کوڕی خۆت مەکە بە قوربانی خەڵکی دیکە و ئەوانە ئێمە زۆر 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 لە مێژوە خۆمان کردو بە قوربانی خەڵکانی دیکەیانی دکتۆر ئاماژەی بە شەڕی شوعی بەکردیانی شێخ مححموو بەخۆی و سەدان چەکدارەوە ڕۆیش لەگەڵ عەرەبەکانی عێراقا لە خواروی لەگەڵ تورکا لەگەڵ تورکا ینی لەگەڵ تورکا ئێمە لەگەڵ کەمالە تا تورکا ینی بە درۆی یاخود بە بە فێڵی برایەتی ئیسلامی و ئەوانە هاتین یارمەتی مانا کۆماری تورکیا دروستکا یەکەم قوربانی ئەو کۆمارەش ئێمە بووین لە عێراقا شێخ مەحموو ئەو هەموو پشتگیری هی عەرەبەکانی عێراقی کرد کەچی کاتێک کە ئینگلیز هاتن ئەو هەموو بۆمبارانی ئێمە کرا و هەموو عەزێتی ئێمە نا پشتگیری هی ئینگلیزەکانیان نەکرد بۆیە پێویستە لە مێژوو ئەم شتانە فێربین هەرچەند مێژوو شتێک نییە بۆ بۆ ئامۆژگاری و بۆ وانە لێوەرگرتن بەڵام گرنگە بیخوێنینەوە بۆی کە بزانین بەرچاو ڕوون بێ لە داهاتوە چی بکەین بە ئومێدم ئێوە ساغ و سەلامەت بن لە لەگەڵمانە بن بۆ پۆدکاستەکانی دیکە و تا دیدارێکی دیکە بەخواتان ئەسپێرم دووبارە سپاس بۆ تۆش.